دۆستان ئازیزان خۆشحاڵین وا جارێکیکە پێتان شادەبینەوە لە سەکۆکەی خۆتان لە فلیم سازان ئازیزان بۆ ئێمەی فلیم سازان و وێنەسازان ئەوانەی کە کاری فۆتۆگرافی ئەکەن زۆر زۆر پێویستە فەرە کە بزانین لە ناو چێوەیەکە فرێمێکە ئەو پێکهاتانە چین ئەو بنەما زانستیانە چین بۆی پێکهاتەی بابەتێک بتوانین بگەیەنین و ئەوانەی کە ئەو چێوەیە پڕەکەنەوە لە ڕووە زانستیەکەی و لە ڕووە بیرۆکەییەکەی لە ڕووی بیرۆکەییەوە چۆن بتوانین بە هەموویان تێکڕا هەوڵدەین بابەتەکەمان و یان ئەو پەیامەی کە مەبەستمانە بگا بە ڕوانەر، بگا بە بینەر، بگا بە وەرگر. بۆ ئەمەش خاتوونی فۆتۆگرافەر یان وێنەساز دادە بنار سەردار کە خوێندکاری بەشی بەڵگەیی وێنەسازییە لە زانکۆی هەرێمی وێڵز لە بەریتانیا و ئەو تایبەتە بەم بوارە لەم بوارەیە ئەخوێنێ ئەمشەو دادە بنار لامان میوانە و نەک میوانە ببورن لە ماڵەکەی خۆیایەتی لە سەکۆکەی خۆیایەتی بۆی ڕوونکردنەوە و ئاگادارمان بکاتەوە لەسەر ئەو چەمکانە دادە بنار گیان یاخوا بەخێر بیت. سڵاوتان لێبێت سڵاو لە تۆ کاک سەرکەوت گیان سڵاو لە هەموو بینەرانی فلیمسازان و هاوڕێیانی خۆشەویست سڵاوتان لێبێت. سڵاو لە خۆشت سڵاو لە خۆشت بەخێر بێ سەر چاوان دادە بنار با بێمە سەر بابەتێک بەڕێزتان بواری فلیم ببورە بەڵگەیی فۆتۆگرافی یا بەڵگەیی وێنەسازی پێڵێن documentary photograph photographer یان فۆتۆگراف ئەوەت خوێندووە اینجا بابەتەکەی ئەم شەویشمان ئەو پێکهاتانەن کە لە ناو چێوەی وێنەیەکە پێمان پێشانەدەی ئەو پێکهاتانە چین چەند پێویستن اینجا پێت باشە بچمە سەر وێنەکانی لای خۆت یا جارێ وەڵاهی جارێک ئەمەوێ ڕوونکردنەوەیەکی بچووک بەم پێش وەختە وەک تۆ ئاماژە و پێکرد کە من لە زانکۆیەکی بڵین هەرێمی وەڵزا خوێنم ئەویش کە تایبەتە بە بەڵگە چیرۆکی بەڵگەیی یاخود بڵین وێنەی بەڵگەییە حەزەکەم وەکو فۆتۆگرافەرێکی بەڵگەنامەیی لێرە قسە بکەم و نەک وەکو فۆتۆگرافەرێکی مەسەلەن modeling ە یا هەر فۆتۆگرافەرێکی wedding ە قسە بکەم بەڵێ. لەو چەمک و پێکهاتانەی کە ئێمە لە بڵین لە زانکۆکەمانە ئەیخوێنین سەبارەت بە فۆتۆگرافی و پێکهاتەکانی تاک فرەیم یاخود بڵین تاک چێوە چییە لێرەیە ئێمە یەکەم شت وەکو چۆنەڵی فۆتۆ بە گشتی فێرکراین کە چۆن مەسەلەن تەکنیکەکانی چین یاخود تەکنیکی کامێراکە و چییە و چۆنایی بەکاری ئەهێنی دوایی هاتینە سەرەوەی کە وردە وردە هاتینە سەرەوەی کە تاک فرەیمێک چی تایە یاخود بڵین ئاماژە بە چی ئەو تاک چوارچەوە ئاماژەیەک بە وێنەیەکی یاخود بڵێن وێنەیەکی هێمن ئەیات لە چوارچێوەیەکدا لە ساتێکی دیاریکراوی کاتدا ئەمە گیراوە. پێکهاتەکان لە چوارچێوەی فۆتۆگرافیدا توخمە جۆراوجۆرەکان لە خۆیان ئەگرن کە بەشدارن لە پێکهاتە و کاریگەرییە بینراوەکان کە لەلایەن کەسانێکی ئاساییەوە ڕەنگە ئەمە نەبینرێن هەرچەنە ئەگەر تۆ بێنیت دوو کەس بەری یەکێکیان فۆتۆگرافەر و کەسانێکی ئاسایی بەریتە ئەو جێگەی کە ئەتەوێ فۆتۆکەی لێ بگری هەردووکتان ڕەنگە تا ڕادەیەک وەکو یەک ببینن دیمەنە جوانەکە ببینن بەڵام ئەوەی کە فۆتۆگرافەرەکە لەویا جێ ئەکاتەوە ئەوەیە کە ئەو فۆتۆگرافەرە دیمەنە نەبینراوەکانی پیشان یاوە کە تۆ نەتبینیوە لەو کاتەیە ئێمە توانین لێرەیە بچینە سەر فۆتۆکان و باسی پێکهاتەکانیان بکەین کە پێکهاتەکانی تاک فرەیمێک لە چی پێکهاتون زۆر کات. ئەتوانین بڵێین ئەوەنەی کە من لە ناو زانکۆکەمەیا خوێنومە باس لەواکە کە نزیکەی 18 پێکهاتە هەیە لە هونەری فۆتۆگرافیدا و لە تاک چێوەدا. یەکێک لەوانە وابزانم زۆربەمان ئەوە زانین کە یاسای سێینەیی هەیە کە بە ئینگلیزیەکەشی هەر نووسراوە لەویایە باسی یاسای سێینەیە کات کە چۆن تۆ لە تاک فۆتۆکەتدا چۆن frame ەکەتدا بەشەکەی کاتێ دێت یاسای سێینەیی چییە؟ لە یەکێک لە فۆتۆکانە پیشانم ماوە بەوەی کە دوو هێڵی یەکسانن بە شاوڵی و دوو هێڵی یەکسانن بە ئاسۆیی کە وا ئەکات figure ەکەت یاخود ئەو شەخسەی کە لەناو فۆتۆکەتدایە بکەوێتە بەشێکی فۆتۆکەوە و جوانیەک بە فۆتۆکەت بات کە ئەمە یەکێکە لەو پێکهاتانەی تاک فۆتۆیە کە باسی ئەکەین ئەتوانین لە وێنەی دووهەمدا زۆر یاخود پێشەوەی مەسەلە بڕۆینە سەر وێنەی دووهەم ئەم وێنەیە لە یەکێک لە شارەکانی عێراقا گیراوە تایبەت بوو بەوەی کە تەقینەوەی بیرەنەوتەکان بوو لە کاتی هێرشەکانی داعش بۆ سەر عێراق و لەوێ ئەم پیاوە کراوەتە سوچێکی یاخود بڵین بەشێکی وێنەکەوە بۆ ئەوەی فەزا یاخود بڵین بۆشایی ئەو شوێنە پیشان بدرێت کە ئەم پیاوە خەریکی چییە زۆر کات لە یەکگرتنەوەی ئەو دوو هێڵە ئاسۆیی شاوڵی کە باسی ئەکەین لە نوقتەیەکی ئەوێیە وێنە بینراوە جوانەکە پیشان ئەدرێت کە ئێستادا لە وێنەی دووهەما زۆر بە جوانی دیارە کە ئێمە بۆ باسی هێڵی سێینەیی ئەکەین لێرەیە بەو هێڵە زەردانە دابەش کراوە کە ئێمە باسی هێڵی سێینەی یەکەین ئەوە هێڵە دوئاسۆیەکەی و هێڵە دوو شاوڵێکەیە لەو نقطانەیە یەکیان گرتووەتەوانێ ئەگەر بینە سەر فۆتۆیەکی تری هەر بڵێن کە باسی لە یاسای سێمینەی فۆتۆگرافی ئەکات ئەمەش هەر وێنەیەکی ترە کە گیراوە بەڵام ئەمەیان یاسای سێینەیەکە بە یەکسانی دابەشی کردووە کە دوو figure لە ناو فۆتۆکەیە یەک تەواو ئەکەن بەرامبەر یەکتری من لێرە باسی ڕووناکی و باسی بەشەکانی تر یاخود بڵێن پێکهاتەکانی تری ناکەم چونکە ئەمەوێت کاتێک کە چوینە سەر پێکهاتەکانی تر تایبەت کە باسی پێکهاتەی ڕووناکیەکەین ئەو کاتە بەتایبەت لە ڕووناکی ئەدوێین ئێستا تەنها باسی یاسای سێینەییە کە لە ناو تاک frame ێکدا چۆن figure ەکانت یاخود شت کە پێڵن object چۆن هەڵیانە بژێریت و چۆن دابەشی فۆتۆکەیانەکەیت ئەمەیان یاسای سێینەیی بوو ئیتر ئێستا لێرەدا کە باسی lighting ئەکەین بێگومان هەر پێکهاتەیەک لەو پێکهاتانەی کە ئێستا باسیەکەین دەوری سەرەکی خۆی هەیە لە ناو تاک frame دا چۆن ئەو چێوەیە دابەشەکەیت لە ڕووی ڕووناکیشەوانێ ڕووناکیەکان جۆریان زۆرن یاخود بڵین چەند ڕووناکیەکمان هەیە یەکێک لەوانە lighting ی سروشتیە کە تۆ بەکاری ئەهێنیت یاخود lighting ی دەستکردە کە ئەویش ئەکەوێتە سەرەوەی کە فلاش بەکارێنی من پێم سیر بوو کاتێک کە چوومەم زانکۆیە بیدایەت من lighting ی بڵین لە ڕووی فلاشەوە هیچ کاتێک بەکارم نێنابوو وەمەزانی ینی ئەو هەستەم لا دروست ببوو کە ئەو lighting ی دەستکردە جوانی فۆتۆکەمە شارێتەوانێ ئەگەر بێت و من بە lighting ئیش بکەم بە lighting ی دەستکرد مەبەستمان لە فلاشە بەڵام دوای ئەوەی کە ڕۆشمە زانکۆکە بەو شێوەیە پێیان وتم کە بەو جۆرە بەکارهێنرێت دیارە ئەویش جوانیکی خۆی هەیە پێویستیەکی خۆی هەیە کە ئەبێ بەکار بهێنرێت چونکە هەموو کاتێک ڕووناکی سروشتت دەست ناکەوێت لێرەدا لەم دوو خانمەی کە ئەیبینین ڕووناکیەکان هەردووکیان ڕووناکی سروشتین ڕۆژێکی هەتاون لە پەنجەرەوە هەتاو هاتۆتە ژوورەوە لە دیوارێک ئەیا دوایەوە لەو دیوارەوە چۆن ئەڵێی ئەگەڕێتەوە تیشکدانەوەیەک ئەکا بۆ سەر دەموچاوی ئەم کەسانە یەکەمینیان ئەوەیە کە ئەم فۆتۆیی دەستە ڕاست کە بینین ئافرەتێکە ڕووناکیەکی زۆر لە بەشی پشتەوەی لەچکەکەیا هەیە ئەوەیان بەو جۆرەیە کە دانراوە کە پەنجەرەکە لە پشتەوەیەتی. ئەمەی دووهەمیان کە دەستە چەپ ئەکات باسی ئەوەکەین کە ڕووناکیەکە لە سەرەوەی وەکۆڵی وابزانم لە کوردەوەرێک کڵاو ڕۆژنەی پێڵەن ئەوەی بڵین ڕووناکیەکە یەت نازانم ئەگەر غەڵەت نەبم لەویایە ئەو ڕووناکی کێتە خوارەوانێت هەر کڵاو ڕۆژنەی پێڵێن بەڵێ بەڵێ چونکە دڵنیا نەبووم لەوە بۆیە وتم بە بزانم لەویایە ڕووناکیەک یەتە ژوورەوە بێگومان ئەیا لەسەر سەرپۆشەکەی و هەتا لەسەر سەرسنگی و کڵاوەکەی و ئەمانە ئەمە جۆرێکی تری ڕووناکیە ڕووناکیەکان مەسەلەن بە ئاسۆیی یەن لە لاوە یەن ئیتر بەرەو ڕوو یەن ئەوە ئەکەوێتە سەر ئەوەی کە فۆتۆگرافەرەکە چۆن ئەتوانێت لەو کاتە ڕووناکیە سوودی لێ ببینێت چونکە هەمانە فۆتۆ گرین بەرەو ڕووناکی بەرەو خۆر کە ئەم ژێرچاوەمان هەمووی ئەبێ بە پەڵەیەکی ڕەش کە ئەو کاتە فۆتۆکە لەویایە ناشرین نەبێت بەڕاستی بەڵام ئێستا بەم جۆرەی کە ئاوا کراوە ئەتوانین بڵین تا ڕادەیەکی باش lighting ەکە باش بەکار هاتوو بەڕاستی ئەمە لێرەیە ئەم فۆتۆیەمان کە باس کرد ئەتوانین مەسەلەن بڕۆینە سەر فۆتۆیەکی تر پێشەوەی بڕۆین بەڵێ لێرەیە من چونکە لە ڕووناکیە زۆربەی جار ڕووناکیەکان ڕەنگش بەکارێنیت بەڵێ یعنی ئەوە ئێستا ئەم هەردوو خانمەکە تۆ سێرکە خۆیان پڕن لە ڕەنگ ڕەنگ و جینەکان و دەم و چاو و ئیتر قژ و کڵاو و شتەکانیان پڕە لە ڕەنگ گەلێ جار لە ئیشی فۆتۆگرافە لە ناو frame ەکە لە ناو چێوەکەیە ڕەنگش بەکارێنە ڕەنگی ڕووناکی ئەو ڕەنگی ڕووناکی ئێستا ئەتەوێ باسی بکە یا دوایی وەڵا ئەتوانین ئێساش باسی کەین ئێساش ئەتوانین ینی مادام هەر باسی lighting ئەتوانین باسی کەین ئەو جۆرە ڕووناکیانە بەڵێ فعلەن بەکارە هێنرێن من خۆم لە فیلمێک کە بەشدار بووم وەکو فۆتۆگرافیان بەڕاستی ئەو ڕووناکیە دەستکردانیان بەکارێ هێنا بە شێوازێکی کە ڕووناکیەکان چۆنەڵی جۆراوجۆر بوون یا ڕەنگاو ڕەنگ بوون بەکارە هێنران تایە ڕەنگێکیان دروستە کرد لە سەر مەسلەی ئیتر دەموچاوی کەسەکە بواە یاخود لە ژوورەکە بواە ئەگەر ئێمە بڵێین ڕووناکی تەنها ئەوە نییە تاریکی و ڕووناکی وێنەکەت دیاری ئەکا بەڵکو ئەو ڕووناکیە تۆن و بڵێین مەزاج و مەیلی کەش و هەواش دیاری ئەکا بۆیە زۆر باش ئەو چۆنەڵی زۆر پێویستەکە کە بە شێوەیەکی دروست کۆنتترۆڵی ئەو lighting ە بکرێت. بچینە سەر وێنەیەکی کە ئەتوانین ئا بەڵێ لەم وێنەیە تقریبا تا بڵێین فلاشی کامیراکەم بەکارهێناوە یاخود بڵێین ئەو فلاشەی کە لەسەر کامیرا دائەنرێت بۆ جاری یەکەمم بوو تاقی بکەمەوانێ خۆی شوێنەکە تاریک بوو بەڕاستی بڵین قاوەخانەیەک بوو یاخود بڵین لە ئێوارانە ڕێستۆرانتێک بوو خۆتەزانی هەمویان گڵۆپی کەم و ڕووناکیەکی کەم بەکارەهێنن لێرەدا بۆ یەکەمین جارم بۆ lighting بەکار بێنم هەرچەنە ئەگەر سیر بکەین یەک تۆزێک light ی بڵین فلاشی سەر کامێراکەم لە سوچێکی عینەکی پیاوەکەوە دیارە بەڵام ئەکرێت یاخود ئەتوانین بڵین کە ئەمە نابێتە ئەوەی کە فۆتۆکەی وا لێ کردبێت کە خراپ بێ ئەمە جۆرێکی تری فلاشە یاخود lighting ە کە تۆ ئەتوانی سوودی لێ بینیت لە کارەکانت ئەمەیان لە فلاشە تا بڵێن بەڵێ هەر با بێنە سەر فلاش گەلێ جار تۆ سێرەکەی وێنەیەک گیراوە بە فلاشەکە ڕووناکیەکەی ئەوە نە زۆرە ئەو وردەکاریانەی سەر دەموچاوەکە یان جلەکە یان ئەوەی کە تۆ مەبەستە لە فۆتۆکەیا دەرکەوێت ئەیکوژێ لە ناوێ بات. ڕاستە زۆر ڕاستە ئەگەر فلاش بێت و بەباشی بەکاری نەهێنیت یا بە دروستی و بە زانیاریەکی باش چونکە بەڕاستی ئەبێ فلاشیش چۆن ئەڵێی خوێندنەوەیەکی باشت بۆی هەبێ وەک چۆن ئەڵێن فۆتۆگرافی بەڕاستی هەر هوەر نییە لە کاتێکا زانستیشە یعنی تۆ بێت بخوێنیتەوە لەسەری سەرەتا بێ بخوێنیتەوە لەسەرەوەی کە چۆن فلاشەکە بەکارەهێنی تۆ کاتێک وەکو کامێرا وایە کامێرایەک چۆن ئەڵێی سێ خاڵی زۆر گرینگی هەیە کە تایە بەکارەهێنرێت کە ئەوانیش ISO و shutter و aperture ی پێ ئەڵێن بەڕاستی ئیتر ئەم ناوانە هەتا ئێستا کەسێک نەبووە بە تەواتی مەسەلەن بیکاتەوە بە کوردی تا بڵین بە کوردی ئەمەی پێ ئەڵێن ڕاستە ISO کە توانین بڵین ئەمە مەسلەی ڕووناکی دیاری ئەک لە ناو کامیرات کامیراکەتە و aperture ەکەش هەر کرانەوەی ڕووناکی و تاریکیەکەتە دوور نەکەوینەوە لە بابەتەکە لێرەیە کاتێک کە ئەڵێم لە ناو کامیرای ئەمە هەیە حتمما لە فلاشیشا هەیە لە فلاشەکەتا بۆت دیاری ئەکا کە ئەڵێ ئایا ڕووناکیەکی چەنت ئەوێ بەکاری بێنی یاخود ئەو ڕووناکی کرانەوەیە وەکو دەرگایەک وایە یاخود وەکو وایە بڵین قوتویەک سەرقاپەکەی هەڵەبچڕی و یەک تۆز لای ئەبەی ئەو ڕووناکیە چەنێک ئەچێتە ژوورەوانێ و ئەو فلاشەش بە هەمان شێوە ئەو ئیشەی هەیە وا ئەکات کە ئەگەر بێت و بە دروستی بەکاری بێنێت دەموچاوی کەسەکە یاخود ئەو شتەی کە گرتووتە زۆر بە جوانی دەری بخات بەبێ ئەوەی دەموچاوەکە بسووتێنێت. بەڵێ هەروەکو ئەوەی کە ئێستا پێشەوەی من و تۆ کە خۆمان حازرە کرد لای من ڕۆژە مەسەلەن زۆر کردبوو لایەکەم زۆر ڕووناکە بوو ڕاست لایەکەی ترم ڕەو ڕووناکیە نابوو نەخێر پەردەکەم تۆزێک گرت بە دەرەجە با بڵێم بە نمرە ینی زۆر دام نەخست بۆی هەر ڕووناکیەک بێتە ژوورەوە ڕووناکیەک لە دیوارەکە باو دیوارەکە کاردانەوەی بۆم هەبێ لەم لاشم ڕووناکی light ێکم بەکارێنا لە خۆم نەدا یەکسەری بۆ ئەوەی دەموچاوم ڕووناکیەکەی سروشتی بێت نەک وەکو ئەوەی کە لایەک ڕووناک و لایەکین بێ با بێینە سەر چەمکێکی کە هەر لەسەر ڕووناکی گەلێ جار فلاشەکە بەکار نایەنن دێن ڕووناکی تر بەکارێنن بەڵێ ئەو ڕووناکیانە جێگەکانیان بۆ ناو چێوەکە مەبەست مەبەستە پێکێت ئەتوانرێ بڵێن مەبەست بپێکێ لە ناو ئەو چێوەیە دوور و نزیکی جێگەی لە کوێ بات لە کوێ نەدا دەو شتانە؟ بێگومان بەڵێ هەر ڕووناکیەک کە بەکارە هێنرێت ئەتوانیت جاری وایە لە یەک کاتێکا ئەتوانیت سێ ڕووناکی یا دوو ڕووناکی لەملاو لەولاوە lighting ەکانت بەکار بێنیت ئەویش ئەکەوێتە سەر ئەوەی کە ئەو ئیشەی ئەیکەی چییە مەسەلەن ئیشی modeling ە ئەیکەیت کە ئەبێت دەموچاوێکی ساف و تەرتیبی هەبێ ئینجا ئیشی ئەو modeling ە چۆنە کاتێک کە مەسەلەن ئەگەر بێت و light ێک لە دواوە دابنێی وەکو ئەڵێی سنوورێکی باریکی ڕووناکی لە دواوە بۆت دروست دەکات کە وای لێ ئەکا ئەو figure ە یاخود بڵێن ئەو object ە زۆر بارز بێت دیار بێت لە ناویا و ئەم لاولای lighting یش هەیە کاتێک کە بەکارە هێنرێت بۆ یەکسانکردنەوەی ئەو ڕووناکیە کە ئەکەوێتە سەر دەموچاوەکە کە ئەبێ بە دەموچاوێکی چۆنەڵی soft دەربکەوێت کەسەکە بێگومان ئەبێ لە یەک کاتێکا جاری وایە سێ چوار lighting ت پێویستە بەکاری بێنیت. بەڵێ گەلێ جاریش بڵێن ئێستا هەر ئەم کەسە کە ئێستاوە لە پێشەوەیە بەڵێ بۆ نمونە کچێک یا دایک یا ژنەکەی لە پشتیەوە بێت نەک لە جێی ئەو کابرایی کە ئێستا لەو لاتر بێت بێت و ڕووناکیەک بخەیتە سەر ئەو ڕاست سێرەکەی نەک ڕووناکیەکەی لەم ڕووناکتر بێت وەک بڵێی ئەم دوو تەوەرە، ئەم دوو کەسە، ئەم دووە یەکەیەکی بابەت لە بەینی هەردووکیانا دروست دەکەیت لە ناو ئەو چێوەیە. ڕاست. بەڵێ. بچینە سەر چەمکێکی کە یان هەر ئەتوانی لە ئەگەر پرسیار شتێک نەبێ بڵێن لەسەر ڕەنگەکان ئەگەر تۆ جارێ تا ئێستا پرسیار نییە. زۆر چاکە ئێمە توانین ئەمەشیان هەر لەسەر ڕووناکیە لەسەر ڕووناکی چۆنەڵی سروشتە یا ڕووناکیەکی دەستکرد نییە ئەمە ڕووناکیەکی سروشتە چۆن ڕووناکیەکانیش ئەتوانیت لە چ کاتێکا بەکاری بێنیت و بۆ ئەوەی وێنەکەت کە crash نەبێ یاخود سپی نەبێت. چۆن وێنەیەکی سروشتی بەکارئەهێنی ئێستا لەم وێنەیەیە بەڕاستی لە بەرەبەیانێکی زووە کە تازە خۆر هەڵیای گیراوە کە خۆرەکە زۆر ئەتوانین بڵین هێمنە یاخود کزە وا لە فۆتۆکە کات کە تاریکی و ڕووناکیەکی تیا دروست ببێ ئەتوانین بڵین ئەو بەشەی دواوەی دوای بڵێین ئەو لێژاییەکە یاخود گردەکە ئەتوانین ڕووناکیەکی زیاتری بەرکەوتووە وەک لەم دیوی گردەکەوە چونکە لەوێوە ڕووناکیەکەی کەیاوەتەوانێ بۆ ئێرە ئەمانە ڕووناکی سروشتن و کاتێکیش ئەتوانی لە ڕووناکی سروشتە فۆتۆ بگری چونکە کاتێکی دیاریکراوی هەیە کە بۆ ئەوەی وێنەیەکی جوانت باتێ ئەوەیە کە ئەتوانین بڵێین زۆربەی فۆتۆگرافەران یا خوێنومانەتەوە و زانیاریمان وەرگرتووە کە ئەڵێ ئەگەر هەتاو هەبوو بەڕاستی بۆت هەیە تا هەشت تا نۆی بەیانی ڕسم بگریت و وێنە بگریت لەبەرەوەی لە دوای ئەوەوە تا نزیکی چوار و پێنج ئەمە طبعا لە هاوینە یعنی کە باسەکەین تا چوار و پێنجە ئەو کاتە ئەبێتە ئەوەی کە فۆتۆکانت چۆن ڵی سپی دەربکەون و زیندوو نەبن یعنی جوانیەکی چۆنەڵی جوانیکیان نەبێ کە ئەوەی کە تۆ ئەتەوێ بەڕاستی لێرەیە بەڵێ بەس شتێکی کەشەیە تەمان ئەمەی کە ئێستا وتتە و کاتی خۆرە هەڵهاتنی خۆر لەو کاتەیە ئەوە بە کوردی پێڵێن کازیوە ڕاستە شێرکۆ بێکەسە و وابزانم من لەو وەرم گرتووە ئیتر نازانم ئەو لە کوێی کە وەری گرتووە چونکە دیوانێکی بە ناوی کازیوە اینجا پرسیارەکەم لێرە ئەوەیە ئەو کاتێک کە هەتاوە چێتە سەرەوەش هێشتا فۆتۆگرافەر هەیە یان با بڵێن کە کامیرە ڕابەر ئەوانەی کە فیلم سازیەکەن یا وێنە سازیەکەن ئەتوانن سوود لەو هەتاوەش وەرگن لەگەڵ ئەو figure انی کە ئەیگرن ڕاستە وایە لاپاڵێک جێیەک دێن ڕووناکی و سێبەر دابەشەکەن ئەزانن چۆن جێیەکەی بۆ دۆزنەوە ئەوەیان چۆن با بڵێن ئەو فرسەتانە بقۆزرێتەوە ئەکید ئەوانیش چۆن ئاڵێی ناتوانین بڵم ئەتوانین بڵێین لێرەیا ئامێری خۆیان هەیە یا شتێکیان هەیە کە یارمەتیدەرە بۆ ئەوەیان. ئێستا زۆر کات هەیە لە هونەری فۆتۆگرافیە و تەکیدیشم لە سینەماتۆگرافیە ئەوە بەکارێنن کاتێک ئەگەر کەسێک بڵین پشت بکاتە هەتاوێک لە ڕۆژێکا بێ کە چۆنەڵی ڕۆژەکەی بەقوت بێ زۆربەمان فێری ئەوەین reflector بەکارەهێنین کە بۆ ئەوەی ئەو هەتاوە لە reflector ەکە بات و ئەمە لە دەموچاوی کەسەکە باتەوانێ لە سینەما و لە فۆتۆگرافیشە هەمووی بەکار هاتووە ئەوەی کە من شارەزاییم تیا هەبێت لە فۆتۆگرافیە خۆشم بەکارم هێناوە و چەنەها کەسی تریش بینیومانە کە بەکاری ئەهێنن کە ئەمە یارمەتی دەرێکە بێ بۆیان کە لەوەی لەو کاتەشا ئیش بکەن چونکە خۆ تۆ ڕەنگە نەتوانی مەسەلەن هەر ئەوەی کە و کاتەی بۆ دانراوە کە وەکو زانستیەکەی کە ئەڵێ مەسەلەن تا لە هەشتی بەیانیەوە تا چواری عەسر لەو ماوەیە فۆتۆ مەگرە لەبەرەوەی فۆتۆکانت بەو جۆرە دەرەچێ کە سپیە بۆیە حتمما ئەبێ حەلێکی هەبێت لە فۆتۆگرافیە کە تۆ بتوانیت جێگیرەوەی هەبێت بۆ ئەوەی کە تۆ کارەکەت بکەیت. بەڵێ ئەوەی کە باسیەکەیت ئەمە باسەکەی تا ڕادەیەک. ڕێک خۆیەتی ئا جا ئەوە هەیە مەسەلەن بە سێ جۆر هەیەتی تر هینا ئەیخەیتە بەر دەم و چاوەکە ڕێک بەڵێ یان بەڵێ یا جا سێ جۆری هەیە مەسەلەن ئاڵتونی هەیە زیوی هەیە سپیەکەشی هەیە ئیتر یا خۆت هەر بۆردی سپی بەکارەهێنن بۆ ئەوەی کە ڕووناکیەک باتەوە بە یان تەفەکۆرە سپیەکان ئەتوانی بەکاربێنی بۆ بەرامبەر ڕێک ڕێک وایە بەڵێ بەڵێ ئەوانە ڕووناکیەکە بڵین دابەشەکات ڕێک دەم و چاوەکە بە ئەو کاتە دابەشیەکە ڕێک بە جوانی دابەشێکە بۆت کە مەسەلەن شوێنێک لە شوێنێک تاریکتر نییە یا ڕووناکتر نییە ئەمە ئەمە لە کاتێکا گەر بێت و هەتاو لەسەرەوە بێ ڕێک هەتاو بەڵێ دەموچاو با بڵێن ژێر چاو ژێر چەناگە و لوتۆوانە سێبەرێک دروستە بێت ئەگەر هاتووەوەت خستە ژێرەوە تەپە دۆرەکە یان شتێکی سپی. ئەو کاتە ئەو ڕووناکیە نایەڵێتە و تاریکیانەی سەر دەموچاو. ڕێک ئەوە حەلەکەیەتی کە تۆ ئەتوانی بەکاری بێنی. بەڵێ باشە شتێکی کە ئێمە لە کاتی بەکارهێنانی ڕووناکی گەلێ جار دێن فلاشی سەر کامیرەکە خۆی ها کامیرەکان خۆیان فلاشێکیان هەیە بەڵێ ئەو فلاشە ئەتوانرێ کۆنتترۆل بکرێت ینی بەسەریا زاڵ بیت نێڵی ڕووناکیەکەی با بڵێن فیگەرەکەت لە دەستدا مەبەستەکەت لە دەستدا نەیەڵێت کاتێک کە فلاشی سەر سەر کامێرا نا بڵین ئەو فلاشەی کە کامیرەکە خۆیەوەیەتی ئەو فلاشەی کە لەناو خۆیەتی بەڕاستی من خۆم کەمترین کات بەکارم هێناوە و هەرواشم لێ کردووە کە بیر لەوە نەبکەمەوە و بەکاری بێنم بەڕاستی زۆر کەم ئەتوانی چۆن ئەڵێ سەیتەرە بکەی بەسەریە بەوەی کە یا ئەو کاتە ئەبێت تۆ لەناو خۆتە لەناو کامیرەکەتە ڕووناکی و ئەمانە چاک بکەی بۆ ئەوەی کە ئەو فلاشەی ناو کامیراکەت فۆتۆکەت نەسووتێنێت بێگومان ئەبێ لەوێشە حەلێکی هەیە کە ئەبێ دەستکاری بکەی setting ەکانی پێ ئەڵێن setting ی ناو کامیراکەت setting ی فلاشەکەی ئەبێ بەکاربێنیت. بەڵێ ئەی شتێکی کە ئێستا لە کامیرەی ئێستای تازەیە چی لە فۆتۆ چی لە ڤیدیۆیە ئەتوانی دەستکاری ڕووناکی و تاریکی بکەیت تۆ سێرەکەی دیمەنەکە زۆر ڕووناکە ئەتوانی لای خۆت بەڵێ ئەو تاریکیە ئەتوانێت با بڵین ئەو فلاشەی سەر کامیرەکە نەک فلاشی تر فلاشی تر چونکە ئەو کارە هونەریەکەیە کە خۆت پێی بەکارێنی ئەتوانرێت لەوێ لەو بڕی ڕووناکیە کەم کاتەوە؟ بەڵێ بڵێ توانی دەستکاری بکەی لەوێ شەوانێ ئینجا زۆر کات تۆ کێشەت هەیە لەگەڵ ئەوەی کە ئاسمانێک کاتێک ڕەساسی ئەبێ یاخود بڵین ئەها ڕەنگێکی سپی یا بۆر باوی ئەبێت و ئەمانە لەو کاتانەیە فێڵێک ئەکەیت بەڕاستی بۆ ئەوەی کەوا بکەیت کە ئەو ڕووناکییە بە شێوەیەکی زۆر جوان دەربکەوێت. setting ێک هەیە لەناو کامێرەیە کە ئەتوانی سێ فۆتۆ لەسەر یەک بگری ئەو کاتە کە ئیخەیتە ناو فۆتۆشۆپەوانێ فۆتۆ ڕاستەکەت بۆ هەڵەبژێرێت ئەم سێ فۆتۆیە لە ڕووناکیە لە یەک ئەیات و فۆتۆ ڕاستەکەت بۆ هەڵابژێرێت یعنی ئەتوانی ئەو کارە بکەیت بەڕاستی چونکە خۆم لێرەیە کارێکمە کرد لەسەر سروشت بوو بەڕاستی و کێشانم زۆرە هاتە بەردەم بۆ ئەوەی کە بە بەردەوامی ئاسمان هەتاو نەبوو بڵێن بە بەردەوامی ڕەساسی بوو یعنی منیش ئەمویست کاتێک کە فۆتۆ ئەگرم کە تۆ ئەتەوێ ڕووناکیەکە دابەش کەیت لە کاتێکا ئەگەر بێت و ڕووناکیەکەت کەم کەیتەوانێ بەشێکی فۆتۆکەت تاریک دەرەچێ کە دوایی ئەتەوێ معالەجەی بکەیت یا چاکی بکەیت لە ناو فۆتۆشۆپە کاتێ ئەو بەشە تاریکە ڕووناکە کەیتەوانێ ئەتەوێ باڵانسی کەی لەگەڵ ئەوە بەڵام سەیرەکەی پێڵێن noisy یاخود ڕەنگەکەی ناشرین ئەبێت فۆتۆکە تێک ئەیە بەڵام باشترە پێش ئەوەی کە بڵێین بێیتەوە لە فۆتۆشۆپا معالەجەی بکەیت باشترە لەویایە کە خۆت بە تەنها بە فلاشەکەت یاخود بڵێین بەو setting ەی کە چاکی ئەکەیتی setting ی فلاشەکە لە ناو کامێراکە تا چاکی بکەیت. بەڵێ پرسیارێکی کەم هەیە بەڵام با جارێ وەڵامێکی کاک ئازا یوسف بینەوەڵێ بەڵێ reflector تەپەدۆر لە سینەماش بەکار دێت و ڕووناکی. کاک ئازا گیان ئەڵبەتە ئێمە کە باسی چێوە ئەکەین frame ئەکەین ئەمەی ئێستا ئەمە یەکێکە لە بنەما سەرەکیەکانی سینەماش نەک هەر فۆتۆگراف. چونکە ئەوەی ئێمە ئێستا کە باسیەکەین بە هەمان شێوە هەر هەمووی لە سینەمایە بەکاردێت بەڵام لێرە ئێمە لەو چێوەیە لەو وێنەیە کە ڕاوەستاوە لێرەوە باسەکەین چۆن بتوانین ئەمانە بەکار بێنین بۆ سینەماش و بۆ فۆتۆگرافیش ئەوە ئێمە بەستەکەمان کاکازا بەڵێ قسەکەی بەڕێزیشتان وایە ڕاستە بنارخان شتێکە ئێستا ئەلبەتە کامیرەی دیجیتاڵە ئێوە لە با بڵێن زانکۆی هەرێمی وێڵز لەوێ ئێوە کامیرەی یا با بڵێن چۆنیەتی وێنەگرتنی کۆنتان گرتووە ئەوەی ئەنەلۆگ کە فیلمەکە ئەشۆرێتەوە چونکە ئەوە نیە لای خۆمان ئەڵێن تەبع و تەحمیز شوشتنەوە و یان بڕی کردنەوەی ئاوێنەکە عەدەسەکە و دوایەوە ئیتر هەموو ئەو زوومەکە و ئەوانە ئەوانەتان خوێندووە لەوێ یان وەکو مێژوو بەس باس کراوە؟ بێگومان یەکەم شت یاخود بڵێن یەکەم ساڵی خوێندنت بەوە دەست پێ ئەکات. یەکەم وەرزی خوێندن دەست پێ ئەکات بەوەی کە فێرتەکەن چۆن ئەنەلۆگ بەکار بێنی و چۆن فلم بەکار بێنیت. لە هەر سەرەتای دەستپێکردنی ئەنەلۆگەوانێ دەست پێ ئەکات لەگەڵت هەتا ئەچیتە بەشی شۆرینەوە و ئینجا زۆر کات هەیە کە دوای شۆرینەوەکە ئەیبەی بۆ بەشی scan فۆتۆکان لەوێ scan ەکەیت و ئینجا زۆر کات هەیە مەسەلەن پرنتیەکەیت یعنی هەر ئەوە نییە بڵێ لە ژووری شۆرینەوە لەویایە فۆتۆکە دەرێنم بەڵام هیوایە هەر جامەکەی ئەهێنێت و بڵێین لە ژووری scan ە تایبەت هەموو جیهاز و چۆنەڵی ئامێری تایبەت بەو بەشە هەیە بەو کامیرای ئەنەلۆگە هەموو شتێکت بۆ ئەکا لەویایە بەڵێ بێگومان منیش یەکێک بووم لەوانەی کە زۆر ئیسفادەم لەو دەرسە کرد بەڕاستی و زۆریشم حەز لێ بوو بەڵام زۆر لە تەلەبەکانمان یا خۆت هەمویان چۆنەڵی ئەناڵێنن بەدەست ئەوەی کە فلمەکان گرانن یاخود بڵێن شۆرینەوەی ئەو دەرمانەی کە بەکارێهێنن گرانە بەڕاستی زۆر کەممان هەیە. یەک دەقە دێمەوە بۆ لات بەردەوام بە. بەڵێ زۆر کەممان هەیە کە ئیشکا بەوەی کە چۆنەڵی کامیرای ئەنەلۆگ بەکارهێنێ هەرچەنە زۆریان حەز لێیە و زۆر لە تەلەبەکانیش کامیرای ئەنەلۆگەکە بەکارەهێنن بەڵام ناچن فۆتۆکە بشۆنەوە تەنها ئەچن فۆتۆکە scan ەکەن بۆیە فێری هەردوو جۆر کامیرەی ئەنەلۆگ و دیجیتەڵی دەکەن بەڕاستی. ئەمە ئەمە کامیرەی ئەنەلۆگەکەیە با من ئەوەی خۆم گەورە کەمەوە بەڵێ. ئا بۆی برادەران جوانتر ببینن ئەمە هەر کامیرەی کانوونە ڕاستە. ئەنەلۆگە ئەمەم بەکارهێناوە ساڵانێکی زۆر بڵێن لێرەوە کە ئەکرێتەوە ئەمە لێرە فیلمەکەمان تێکرد ڕامانە کێشا بۆم لە ئێرە شەتەرەکە بوو با بڵین ئەوەی کە ئەتکە ئەکرایەوە کە دەست پیانە وەکو پار ئەڵێ پارچە قوماشێکە بەس نازانم چییە ئیتر ئەکرایەوە و ئەو ڕووناکی کە هاتەوە هاتە سەرم فیلمە لێرە فیلمەکە لێرە بوو ڕاستە وایە وایە ئەمەی ئەگرت بە نێگەتیفەی گرت با بڵێن بە ناقص قسەکەی پێڵ ئینگلیزیەکەی دوایی لە شوشتنەوەیە ئیتر ئەکرا بە با بڵێن پۆزەتیف و ئەوە دەرەچوو ئەمە هەر بۆ نمونە بۆ وتم ویستم بۆی لەگەڵ قسەکانمانە ئەو ڕوونکردنەوەیە بێت نەبوو برادران بۆی ئێستا ڤیدیۆی تایە بە سەوتی نەبوو بێگومان لە پشتەوەی منیش دوو کامێرای بڵین ئەنەلۆگی هەیە دانەیەکیان هی فۆتۆگرافەرێک بوو لە وڵاتی فنلندا یای پێم کە تقریبن خۆی وەک باسیە کرد 6 ساڵ بوو بەکاری هێنا بوو بەڕاستی ئیتر بۆ من جێگەی چۆنەڵی یەکەم جارم بوو کە کامیرایەکی فیلم بەدەسەوە بگرم و زۆر حەزەکەم بەکاری بێنم بەڵام ئەوەنە کاتی ئەوێت ئەوەنە کاتی ئەوێت لە چۆنەڵێی شۆرینەوەی و scan کردنی و ئەمانە ئیتر ئێمە زۆر کات ماوەیەکی کەممانەیەنێ بۆ پرۆژەیە کە دروستی بکەی ئیتر بێگومان ئەبێت تۆ خێرا بیر لەوە بکەیت توانێ پرۆژەکە و چۆن دروست کەیت و چی بکەی باشە ئەگینا یەکێکە لەوانەی کە زۆر زۆر حەزەکەم بە بەردەوامی ئیشی پێ بکەم کام ئەنەلۆگ نا هەر منیش چونکە فۆتۆگرافیم خوێندووە لێرە ڕاست ئیتر لە مێژوەکەیەوە لە دامەزراندنی لە یەکەم کامیرەوە و یەکەم فۆتۆش ئەگەر لە ماوەیەکی کە فۆتۆیم دۆزیەوە یەکەم فۆتۆ کە گیراوە لە جیهانە ئەتوانم هەر لە فلیم سازان دایەگرم بۆی بیبینن بزانن با بێن بچینە سەر تەوەرێکی کە یان هەر لەگەڵ بەڵێ نانا پێکاتەیەکی ترمان هەیە پێکاتەی ڕەنگەکانی پێ ئەڵێن بەڵێ ڕەنگەکانیش بێگومان بەشێکی سەرەکین لە فۆتۆگرافیە یەکێک لەوانە لە ڕەنگەکانە ڕەنگی سەرەکی و لاوەکیمان هەیە وەک هەر لە شێوەکاریە ڕەنگی گەرم و ساردمان هەیە و لێرەشە بە هەمان شێوە ڕەنگی گەرم و سارد بەکارەهێنین. ڕەنگە سەرەکیەکان پێکهاتوون یانی سێ ڕەنگی سەرەکی هەیە لە ناو کامێرەیە کە پێکهاتووە لە سوور و زەرد و شین و ڕەنگە لاوەکیەکانیشمان هەیە کە بە تێکەڵگردنی ڕەنگە سەرەکیەکان لاوەکیەکان دروستە بن وەکەوەی کە ئەگەر بێت و ئێمە زەرد و سوورێک تێکەڵ کەین ئەوە بێ بە پرتەقاڵی بێگومان لە فۆتۆگرافی شار هەمان کاری هەیە وەگەوەی ئێستا لەم وێنەیە ئەیبینین لەم دوو وێنەیە ئێمە سەیری ڕەنگەکەین کە چ مەزاجێک و وابزان بە کوردی مەیلی پێڵن کە چۆن مەیلێک ئەیا بە فۆتۆگرافیەکە یاخود ئەو فۆتۆیی کە تۆ هەتە ئەگەر بێت و سەیری وێنەی لای ڕاست بکەین بێگومان ئەوە ئەکەوێتە سەر زەوق و سەلیقەی فۆتۆگرافەرەکە کە چۆن ڕەنگەکانیش بەکارەهێنێ لەویایە و زۆر کات هەیە ڕەنگەکان ئەتوانی بڵێ ئەو یاسایانە ئەشکێنم کە چۆن ئەڵێی بۆی دانراوە کە ئەمە لەگەڵ ئەمەیە ئەگونجێ بەڕاستی و زۆر کاتیش کە تۆ فۆتۆیەکە گری لە شوێنێک جاری وایە شانسێکی ئەوەنە گەورەت هەیە ئەو جلەی بەری کەسەکە لەگەڵ background ەکەیە زۆر جوانیەنەوە یەک بەڕاستی من لەمەیە ئەتوانم بڵێم زۆر زۆر بە بەخت بووم بەڕاستی لە کاتی وێنەگرتنی ئەم پۆرترەیتانەی ئێستا کە لێرە ئەیبینن کە پڕ ڕەنگە کە ئەچوومە هەر ماڵێکەوانێ لەویایە ئێستا بڵین ئەمانە پۆرترەیتی پاکستانن بەڕاستی لەوێ گیراون کە ئەچیتە هەر ماڵێکەوانێ پڕی ڕەنگە و جلەکانیشان پڕی ڕەنگە ئینجا لێرەشا ئەتوانین بڵێین پێکهاتەی ڕووناکیش جارێکی تر بەکار هاتۆتەوانێ یعنی ئێمە گەر هەر تاک چێوەیەک سیر بکەین ئەتوانین بڵێین چەند پێکهاتەیەکی تایە زۆر کات هەیە کە وەک باسم کرد ئەڵێن نزیک بە 18 پێکهاتە هەیە بەڵام زۆر کات هەیە لە یەک frame ێکە ئێمە توانین بڵین چوار پێنج پێکهاتە هەیە یەکێک لەم پێکهاتانەی ئێرە ئەوەیە کە بڵین یاسای سێینە بەکار هاتووە کە کەسەکە خراوەتە لایەکی چێوەکەوە و یا خود بڵین ڕووناکی و تاریکەکەی چۆن دابش کراوە یاخود ئەو ڕەنگە چۆن بەکار هاتووە لەگەڵ ڕەنگێکی تێرە ئێسا ئەمەی کەوتم لە ڕاستە مەسەلەن ئەم ڕەنگە پیرۆزییە چۆن لەگەڵ ئەم background ەی پشتەوەیە بەکار هاتووە و کەسەکەش خراوەتە خاڵی ناوەڕاستی چوارچێوەکەوە کە ئەمەش زۆر زۆر ئاساییە لە فۆتۆگرافیە کە ئێمە ناتوانین بڵێن هەر هێڵی سێینەمان هەیە بێ کەسەکان یاخود ئەو شتێک کە لەناو فۆتۆکەیە بیکەینە لایەکی فۆتۆکەوە فۆتۆکە جوان دەرەچێ بەڵام لە هەمان کاتیش ئەتوانین ئەو figure ە ئەو شخصە بکەینە ناوەڕاستی فۆتۆکەوە و بۆی دیمەنێکی جوان بە فۆتۆکەت بات ئەمە ئەم فۆتۆیانە فۆتۆیەکی تر هەیە بڵین ئەتوانین بینە سەر ئەم خاڵەشیان لەمانەشا ئەتوانین بڵین background و ئەو کەسانەی ناو چوارچێوەکە بەڕاستی ئەوەنە پەیوەندیکی جوانیان پێکەوە هەیە کە ڕەنگەکانیان زۆر گونجاوە ینی وەک وایە بەم ئافرەتەت وتبێ ئەو تۆ ئەو ڕەنگە لەبەر کە با لەگەڵ ئەمەیا بگونجێت یعنی ئەمەی یەکەمیان کە کاتە دەسە ڕاستەوانێ ئەو ڕەنگەی تقریبا زەیتونیە شتێکی وا زەیتونی و قاوەیە شتێکی وا تێکەڵە لەگەڵ ئەو background ەی پشتەوە contrast ێکی زۆر جوانیان دروست کردووە کە ئەمە وا کات کە لە بینەرەکە کە چێژ لە ئەو گرتەیە ببینێ بەڕاستی ئەمەش هەر کەوتۆتەوە جارێکی تر سەر فۆتۆگرافەرەکە کە چۆن ئەتوانێت ئەو ڕەنگانە بگونجێنێت بە یەکەوانێ بە هەمان شێوە فۆتۆی ناوەڕاستیش کە کاتە ئەم خاتونەی جلێکی شینی لەبەرایە و هەمووی detail یاخود بڵین بەشە بچووکەکانی دەموچاویشی دەرکەوتون ئەتوانین لێرە بڵین کە ئەم فۆتۆیە یاخود ئەم پۆرترەیتە پڕاوپڕ بە frame ەکەیە کە زۆر کات ئێمە وازانین ئەگەر کەسێک پڕاوپڕ بە frame ەکە دەرکەین فۆتۆیەکی باش دەرناچێت بەڵام لە کاتێکا زۆر زۆر ئاساییە ئەویش یەکێکە لە پێکهاتەکان کە ئەتوانی پڕاوپڕی ئەو frame ەی کە دیاریت کردو لەو چوارچێوەی کە دیاریت کردووە کەسەکان دابنیت و فۆتۆیان بگری. بە هەمان شێوە ئەوەی تەنیشتیشی ئەتوانین بڵێن ڕووناکیەک و ڕەنگەکان و contrast ێکی زۆر زۆر تایبەتیان بەخشیەوە بە فۆتۆکە. ئەمە سەبارەت بە پێکهاتەی ڕەنگەکان و ئەتوانین بڵین هەندێک کات ئەگەر بێت و لێرە من وێنەکەیم دانەناوە بەڵام ئەتوانین کاتێک بڵین ئەگەر بێت و ڕەنگێکی زەرد لەگەڵ شینێکا تێکەڵ بکرێت لە خۆتەوە هەست بەوە کەی کە هەستێکی هاوینەیی دایاتێ ینی کە ئاسمانێکی شین لەگەڵ ئیتر چەترێکی زەردا بێت لەگەڵ گوڵێکی زەردا بێت لەوێ هەستەکەی کە ئاسمانێکی شینی جوانی هاوینەی ئەبەخشێت بۆ خۆت ینی ئەو هەستە لە لای خۆتا دروست دەکەیت پێکاتی ڕەنگەکان بەم جۆرن. بەڵێ ئینجا من لێرە لە کاتی خوێندنەکەما با بڵێین باسی ئەوە ئاکرا ئەگەر بە دوای ڕەنگا بگەڕیت لە بوونی کەسەکانە کەس ئینسانە مرۆڤە بڕۆ بۆ لای ئەو مرۆڤانی کە تا ئێستاش پەیوەندیەکی پتەویان لەگەڵ سروشتا هەیە. بەڵێ. یعنی با بڵێن چۆن ئەڵێی لادێیی. ڕاستە. یان چونکە بۆ ئەوان لەگەڵ سروشتا بە جل و بەرگ و بە هەموو شتێک جوانیەکە لەوە ئەبیننەوە کە خۆیانن تۆ ئێستا هەر هەر یەکێ لەمانە کە ئێمە ئەیبینین سێرەکەی هەر یەکەی لە سروشتێکی تایبەتی خۆیانن و کاشی بینی تۆ سێرەکەی ئەو گوڵ و گوڵزار و نەخشانەی کە هی سروشتەکەی خۆیەتی تایەتی ڕێک وایە جواری خۆشمانە وایە بەڵام با بڵین میلەتانی ناوچەکانی ئێمە ئەوانەی کە لە شارە ژێن هەمویان ڕەنگەکانیان تاریکە بەڵام کە دێی بۆ ئەوروپا و بۆ ئەمانە لەم وڵاتانە زۆر سەیرە جیا ئەبێتەوە خەڵکەکەی بەدوای ئەوە ئەگەڕێ ڕەنگی کراوە هەڵبژێرێ ئەیانەوێ لەو بارە دەروونیە خەمۆکیە ڕزگاریان بێ ئەلێرەیە جیاوازی میلەتەکانت بۆ دەرەکەوێ. فعلا وایە ئێمە لە کوردستانە هەموومان یعنی زۆربەمان بە ڕەنگی ڕەشەوە زیاتر گرتوومانە هەستەکەین ڕاستە ڕەنگی ڕەشیش ڕەنگێکی تایبەتی خۆی هەیە یاخود خەڵک هەڵێ ڕەنگی ڕەش و سپی ڕەنگێکی یعنی چۆنڵی بێڕەنگن بەڵام نە ئەمانیش جیاوازیەک و جۆرێک و جوانێکی تایبەتی خۆیان هەیە بەڵام پاکستان و هیندستان و ئەمانەش ناسراون بە ڕەنگ بەڕاستی هەر کاتێک کە ڕۆی هەر کامێک لەوان بەتایبەتی ژنەکانیان دنیای ڕەنگیان تێکەڵ کردووە کە خۆی لە خۆیە جوانیەک هەیە بە فۆتۆکە بەڕاستی. بەڵێ ئینجا هەر میللەتەش و ڕەنگی خۆی هەیە. ڕاستە هەڵبژێرن کە نزیکە یعنی خەیاڵیان جیاوازە لێرەوە لێرەوە وەکو فلیم سازان هەر کەسێک کە بیەوێ فیلم بکات ئەتوانێ لە ڕێی ڕەنگەوە شوناسی ئەو میلەتە پێشان بات بۆ نمونە ئێمەی کورد ئێمە ئەتوانین ئێستا شوناسی میلەتی کورد پێشان بین ئەبێ بگەڕێنەوە بۆ ڕەنگانەی کە دایان و باوانمان لە جل و لە کەلوپەل و لەو کەرەسانی کە بەکاریان هێناوە نەک ئەوانەی ئەمڕۆ ئەوانەی ئەمڕۆ کە ڕەنگەکان هاوردەن لەگەڵ جل و دیزاینەکانە ئەوا بی بە میلەتێکی کە نابی بە کورد لێرەوە شوناسەکە ونەبێت ئەمەیە کە ئێمە زۆر سەرنجمان لەسەر شوناسی میلەتی کوردە کاک عوسمانی شانۆ هاوڕێ ئازیزمان ئەڵێ دەستان خۆش سوپاس بۆ بنارخان بۆ ڕوونکردنەوە ورد و زانستیانەی بۆ بابەتەکە هەر بژین سپاسیەکەم کاک هەر ئازا یوسف ئەڵێ، وەکو گۆڕینی سروشت بە شێوەی ئەکادیمیەکە چۆن ئەتوانین لە سروشت بەکاری بێنین بە شێوەیە سەروخوار و UV filter تاریک و ڕوونیش ئەکات یاخود بەکارهێنانی لە چی حاڵەتێکا ڕێگە پێدراوە ئەڵبەتە باسی ڕووناکی ئەکات. بێگومان کە باسی UV filter ەکات یەکێکە لە ئەتوانین بڵین هاوکێشەکەت بۆ چارەسەرەکە یاخود حەلێکت بۆ ئەدۆزیێتەوانێ لەو کاتێک کە تۆ وەک من باسم کرد باسی ئەو ئاسمانە ڕەساسیەم کرد کە زۆر کات سپێتیەکی تەواو بە فۆتۆکەت هەیە بەڕاستی کە ئەمە زۆر زۆر بێزارکەرە حەلەکەی کە ئەوەیە UV filter بەکارەهێنیت ئینجا UV filter یش بەڕاستی دەرەجاتی هەیە ئەتوانیت ڕووناکی و چۆنەڵی تاریکی بکەی یا ڕووناکی بکەیتەوانێ ئەمە وا ئەکات کە ئاسمانەکە تۆزێک تۆزێک. وای لێ بکات ڕەنگێکی باتێ کە لەو سپی باوە دەری بکا چونکە کاتێک کە تۆ فۆتۆیەکە بینی کە ئاسمانەکەی بەس سپیە بەڕاستی فۆتۆیەکی زۆر flat دەرەچێ یعنی فۆتۆیەک دەرەچێت حەیەویەتی تیانە زیندوێتی تیانە بۆ ئەو کاتە UV filter ەکە ئەبێ بە چارەسەر بووی. بەڵێ بچینە سەر بابەتێکی کە ئەتوانین بچینە سەر پێکهاتەیەکی تر کە ئەویش باسی باڵانسکردنە باڵانسکردن لە فۆتۆە زۆر زۆر گرنگە چۆن باڵانسی فۆتۆکان تەکەیت و لەو چێوەیی کە تۆ ئەیگریت و کاتێک کامیراکەت بەدەستەوەیە بەڕاستی ئەبێ خوێندنەوە بۆ هەر سوچێکی ئەو چێوەیە بکەیت یاخود ئەو چوارچێوەیە بکەیت کە تۆ ئەتەوێ فۆتۆکە بگری ئەبێ زۆر بە وریاییەوانێ مامەڵەی لەگەڵا بکەیت ئێستا لەم فۆتۆیەیە کە لە یەکێک لە چاخانەکانی کەرکووکا گیراوە پیاوێکە لە کاتی تێکردنی شەکرایە بۆ هین پیاڵەکەی و لەلایەوە دیارە هونەرێکی شێوەکاریە ئافرەتێکە کە ئەمە وا کات باڵانسێکی دروست کردووە بۆ فۆتۆکە کە دوو figure یا دوو شەخص کە بەرامبەر یەک وێنەکەیان تەواو کردووە جوانێک بە وێنەکە ئەیەن بەو جۆرە دابەشی کردووە بە هەمان شێوە ئەوەی کە لەم لاوەشەوە ئەیبینین ئەتوانین ئەمی ژوا بڵین کە لەمەیانە جیاوازیەکە چییە ئەو تەمەنەیە زۆر جوانە کە پیاوێک یاخود ڕەنگە باوک و کوڕ بن ڕسمەکە بڵێن ئەوەی کە گیراوە کە ئەو فیستیڤاڵی پیرشالیارە لە هەورامانی تەخت لەویا پیاوێک لەگەڵ مناڵێکە بەو جۆرە باڵانسێکیان دروست کردووە لە فۆتۆکەیە بە هەمان شێوە ئەتوانین وەزانم دانێکی تریشمان هەیە هەر لە نمونەیە کە لەو باڵانسەیە من من ئەمەوێ باسی ئەوەی ئەو وێنەیان بکەم لە باڵانسە پێ بیت حەدم نییە ینی بەڵام بەڵام من وەکو گوزارشتێکی سینەمایی چی فۆتۆگرافی و چی سینەمایی هەر یەکەن بەڵام لەینی سینەماییەکەیە کابرا بە تەمەنەکە باڵای بەرزترە و بە تەمەنیشە ئەگەر ئێمە سەیری پشتەوەی کەین ئیتر بەڕێکەوت بووە چۆن بووە پشتەوەی لێڵە ڕووناکی نییە چونکە بنەک ڕووناکی یعنی سەرنجی لەسەر نییە پشتەوەی ئین بێت چونکە دوورە لێڵە لێرەیا گەرۆک و گوزارشت بڵین ئێمە بمانەوێت لە سینەمایە بەکاری بێنین ئەتوانین بڵین ئەم کەسە ئەم کەسە بە تەمەنە لێرەیا تەمەنی دەستنیشانەکات ئەو background ەی پشتەوەی تەمەنی خەریکە ئەتوێتەوە بەرەو لەو ناو چوو نەچێت بەرەو ئیتر بەرەو ئەو ئاستا ئەڕوا بەڵام مناڵەکە لەم لاوە هەرچەنێ باڵای نزمە باڵای نزمە بەڵام لە هەمان کاتە پشتەوەی ئەم ڕووناکترە چیاکە و بەفرەکە و ڕووناکترە هەر وەکو بەڵانسیش وەکو تەرازوش لە ناو چێوەکەیە سێرەکەی ئەم ڕووناکیەی پشت مناڵەکە هێزێکی داوە بەرامبەر بەوەی پیاوەکە پیاوەکە کە باڵاشی بەرزترە قەبارەی گەورەترە بەڵام وەکو تەرازوو بەرامبەری وەستاوەتەوە چونکە ڕووناکیەکە تەرازوەکەی سەنگ کردووەتەوە ناسەنگ بێ زۆر ڕاستە و حەز چۆنەڵێ ئەتوانین بڵێ نوختەیەکی جوانت دەستنیشان کرد بۆ ئەم فۆتۆیە کە بەو شێوەیە تۆ لێکدانەوە بۆ کردووە لێرەیە کاتێک کە ئێمە زۆر کات فۆتۆ ئەگرین ینی ئیتر حتمما لە سینەماشە بە هەمان جۆرە کە تەرکیز ئەەکەیتە سەر کەسێک و یاخود ئەتەوێت ئەو کەسە بە دیاریکراوی دیاری بکەی بۆیە وا ئەکەی کە background ت لێڵ دەرچێ یاخود بڵێن blurry دەرچێت کە بەو جۆرە بێ کە چاوی بینەر ڕابکێشێ بۆ سەر کەسەکە بەڵام ئەگەر تۆیەک خوێندنەوە بکەی بۆ فۆتۆ بەڕاستی ئەبێ بۆ هەر نوقتەیەک لەمانە تۆ حیسابی بۆ بکەیت و خوێندنەوەی بۆ بکەی کە ئەمە بۆچی لەوێ دانراوە یا ئەم شاخە یا ئەم background ە بۆچی بزەبت لێرە بەکار هاتووە بەڕاستی ئەوانە زۆر زۆر زەرورن لە فۆتۆگرافیە. بەڵێ ئینجا وەکو وتم لە سینەما هەر ئەبێ ئیشی بۆ بکەیت. ڕاست. یعنی کاتێ ئەو گروپی کە کامیرە بەڕێوەبەن لە بەڕێوەبەرەوە لە کامیرە ڕابەرەوە لە هەر هەمویان ئەبێ ئیشی بۆ بکەن یعنی لەو کاتەیە. وەکو دەرهێنانی شانۆیی ئەبێ ئەو کارەکتەرە ئەو باوکە لەم لاوە دابنێ ئەو مناڵە بێنێتە ئەم لاوە لە کامیرەکەشا ئینجا هەوڵدەن سەرنج باڵانس focus zoom هەمووی بۆ ئەوە بێت بۆی ئەو بابەتە تۆ بگەیەنیت ئەمەیە بۆیە لە ناو تاکچێوەیەکە ئەگەر سینەماش بێت تۆ ئەتوانی ئەم گوزارشتە بکەی ئەمەی کە ئێستا من باسم کرد ئەبێ ئاوا ئیشی بۆ بکەیت تەنانەت ئەمەی ئەم کابرایە لە چاخانەکە و ئەوەی وێنەکەی ئوم کەلسوم ئەوە وێنەی ئوم کەلسومە وێنەی ئوم کەلسوم بۆ لە چایخانەکان هەبوو جاران هەموو چایخانەیەک جاران لە ڕادیۆوە خەڵک دانیشتن گوێیان لە ئوم کەلسومە گرت ڕاستە وەکۆ نەبوو ئێستاکە تەلەفۆنە و کۆمپیوتەرە و ئەچوونە چایخانە هەموو کەسێک لە ماڵەوە ڕادیۆی نەبوو ڕاستە زۆر حتمما ئەو گۆرانیە کلاسیکیانە وات لێکات ئەو کاتە وابوو بە نازم غەزالیتەوە بە نازانم کامەی کە ئەیڵێ ینی ئەو هەستەت ئەیاتێکە تۆ باتەوە ناو چاخانەیەکەوانێ بەڕاستی ڕێک چیرۆکێکت بۆ دروست دەکات و ئەمە خۆی چیرۆکێکی تایە چونکە ئەو کابرایە بەو چرچلۆچەی دەموچاوی ئەوە یەکێکە لە پێکهاتەکانی ناو تاک فرێم کەلسومیش هەردووکیان پەیوەستن ئەیان گەڕێنێتەوە بۆ زەمەنێک ئەم کابرایە دڵی بەوە خۆشەوە بەیانی کوڕەکەی بێ بێت بە چایچی هەر هەموو شتا ناگۆڕێ بێگومان ئەجا بەو بۆنەیەوە دەنگیشی زۆر خۆش بوو یەکێک بوو لەوانەی کە ڤیدیۆیم کردووە لەسەری کە گۆرانی هەڵێ بەڵێ دەستەکان خۆش بێ با بچینە سەر تەسەوڕەکەم بڵێن پێکهاتەیەکی ترمان هەبێت جا دوای هەنێ نووسین هەیە سەرنج هەیە پر نازم پرسیارن یانە دەستخۆشین ئەوانەشە خوێنینەوە با بڕینە سەر یەکێکیکەیان ئەمەش یەکێکی ترە لە باڵانس بەڕاستی ئێمە ئێستا گەر ڕەنگە کەسانێک کەم فۆتۆیە ببینن بە فۆتۆیەکی زۆر سادەیی لێکی بەنەوانێ کە بێگومان مەبەست هەیە لەمەی کە ئەم فۆتۆیە بۆ واگیراوە یا ڕەنگە تۆی بینەر و دەری بکەیت کە بڵێ ئەمە تەنها پشیلەیەکە و تەواو پشیلەیەکی ڕەشە و تەواو بەڕاستی کاتێک کە باسی باڵانسەکەین باڵانس ئەوە نییە کە تۆ ئەبێت تای تەرازۆکەت ئاوا بێ بەرامبەر یەک بێ ئەو کاتە پێی ئەڵێن باڵانس یاخود یەکسانی لێرەیە باڵانسەکەی ئەم چۆتە بەشی دواوەی فۆتۆکە کە background ی پێ ئەڵین ئەو بەشە ڕەشەی بڵین بۆریەکە لەگەڵ پشیلەکەیە باڵانسێک دروست ئەکات لە ڕەنگە کە ڕەنگ زۆر زۆر گرینگە وەک باسمان کرد بێگومان لێرەشە بە هەمان شێوە ڕەنگی ڕەشەکە باڵانسێکی دروست کردو بۆ فۆتۆکە. بچینە سەرێکێت وێنەی بەڵێ بەڵێ ئەمەش هەر بە هەمان شێوە کە ڕەنگەکان باڵانس دروست دەکەن ڕەنگی چی لەگەڵ چیا یەتەوە یەک کە لێرە دەرەکەوێت کە ڕەنگی سوور و بڵم زەرد و سەوز باڵانسێک دروست دەکات بە هەمان شێوە ڕەنگەکانی تریش گونجاون بۆ هونەری فۆتۆگرافی ئەمە هەمووی باڵانسە لە فۆتۆیە بەڵێ ئەمەیان negative space ی پێ ئەڵێن بەڕاستی بە کوردی بسەبت ئەتوانین تا ڕادەیەک مەسەلەن نزیکی بکەینەوە لێی لە کوردی بڵێن کە ئەمە پێڵێن بۆشایی نەرێنی بۆشایی نەرێنی هەیە بۆشایەکی زۆرە ڕاستە لێرە لەم فۆتۆیەیە figure ێک هەیە پیاوێکە لەسەر شاخێکە یا لەسەر گردێکە ودارێکیش لەم لاوەی هەیە کە ئەمە بۆشایەکی گەورە لەم لاوەی دروست کردووە کە ئەویش یەکێکە لە چەمکە سەرەکیەکانی ناو فۆتۆگرافیە کە چۆن تەنها جەخت ناکەیتەوە لەسەر ئەو figure ە ئەو شخصێک کە لە ناو فۆتۆکە هەیە ئەبێ وا لە چاوی بینەر کەی کە ڕات بکێشێ بۆ ئەو بۆشاییە بۆچی ئەم photographer ە ئەم بۆشایی یاوە بەم فۆتۆیە یا بۆشایەکی گەورەیە بۆچی یاوێتی بەمەیە تۆ سەیرەکەی ئەبێت وا دەری بخەی کە ئەم پیاوە سەیری شوێنێک ئەکا، سەیری دوورییەک ئەکا کە تۆ ئەبێ مەجالی ئەوەی پێ بەی ئەو دوورییە خەڵکی تریش بیبینێ. بەڵام ئەگەر بێت و لە لای ڕاستی پیاوەکەوە ئەگەر بێت و بۆشایەکی گەورەمان پیشان نایە و بەشێکی کەم لە بەردەمی پیاوەکەمان پیشان نایە ئەو کاتە وێنەیەکی ناڕاست دەرەچوو لەبەرەوەی ئەو کاتە بۆشایەکە کە ئەکەوێتە پشتەوەی کە تۆ نازانی ئەم پیاوە سەیری کوێ ئەکا بەڕاستی. ئەمە یەکێکە لە نەرێکان نەرێنی یعنی چۆنی بۆشایی نەرێنی بەڵام لە هەمان کاتیشدا بینەر ناتوانێت خۆی بە دوور بگرێت لەو بۆشاییە بۆیە کاتێک کە سەیری فۆتۆکاکە هەم سەیری figure ەکەی ناوێکە هەم سەیری بۆشایەکە ئەکات وێنەیەکی تریشمان هەیە هەر لەسەر هەمان بڵێن بۆشایی نەرێنی ئەمەش بە هەمان شێوەیە کە لە لای کاکات ئێستا دەسە ڕاست ببورە دەسە چەپی من ئەکا کە بۆشاییەک دروست بووە کە ئەمەش ئەو بۆشاییە گەورە یەکێکە لە خاڵە گرنگەکانی ناو فۆتۆ کە پێویستە photographer ان ڕچاوی بکەن. ئەمە سەبارەت بە بۆشایە نەرێنەکان بوو لە ناو فۆتۆدا. بەڵێ با هەنێک لە ڕا و سەرنجی برادەرانش بخوێنینەوەی تر بێمە سەر بەڵێ کاک عوسمانەوە هیچا باکە عوسمانم خوێنەوە بەڵێ ببوورە جارێکی کەوە خۆشەویستی تا هەر دەسم بەڕێزتان دێنەوە بەلامان شادمان عەبدولڕەحمان ئەڵێ عەبدوڵ عەبدولڕەحمان ئەڵێ بنارخانی ئازیز خاوەنی جوانترین هەستی هونەری و سەلیقەی جوان کە بە تەواوەتی لە کار و فۆتۆکانیا ڕەنگی داوەتەوە ئەو هونەرە جوانەی کە هەیەتی بەرپەرچی کەسێتی خۆیەتی هەر بژیت و بە هیوای هەمیشە لە لوتکەدا بتبینین. زۆر سپاس. بەڵێ و خۆشەویستن بەڕاستی هەموویان. بەڵێ فەرزین حەسەن کاک فەرزین حەسەن ئەڵێ دەست خۆش کچم بنار یەک لەو لەو فۆتۆگرافانەیە کە پێش چرکاندن دنیایەک لە خەیاڵ و بیرکردنەوەی قوڵ و وێنا دەکات و ئەو ئەشقەی بۆ فۆتۆ هەیەتی توان توانی سنووری جوگرافیی کوردستان ببەزێنێت و سەفەر بکات بۆ وڵاتانی دیکە. ئەوەی لە فۆتۆکانا جوان بەرچاو ئەکەوێت زیاتر بابەتی ژن و ئەرک و چارەسەری چارەسەری و کێشەکانی ئەوان ئەخاتە بەرچاو. بنار خاوەن بیرکردنەوەیەکی تایبەتە بژی. سپاسی کاک فەرزین ئەکەم بەڕاستی کاک فەرزین یەکێکە لە هاوڕێ هەرە خۆشەویستەکان و زۆر زۆر دەمێکە ینی ئەیناسم و کە پێمەڵێ کچم بەڕاستی سۆز و خۆشەویستیەک بە منە بەخشێت کە وەکو باوکێک بەڕاستی زۆر زۆر سپاسیەکەم منیش تۆم هەروەکو کچی خۆم داناوە سپاس جاو گەورەیە قوربانتم سپاسەکەم بژیت هۆگر کەمال ئەڵێ بێ زەحمەت لە باڵانسی فۆتۆ بەگشتی ژمارەی تاک گونجاوترە یان ژمارەی جووت یان بۆ باڵانسی فۆتۆ هیچ کامیان گرنگ نییە تەنیا ئەوەیە باڵانسێکی گونجاو هەبێت تەواو زۆر سوپاس. بێگومان لە باڵانسە زۆر کات هەیە من فۆتۆم هەیە سوتفە ئەکات دوو کەس لەم لای فۆتۆکەوە و دوو کەس لەو لای فۆتۆکەوە یعنی باڵانس هەر ژمارەیەک هەبێت گرینگ نییە تاکە شتێک کە هەبێت جاری وایە ئەگەر شخصی کەسەکەش نەبێت وەک ئەوەی ئێستا من باسم کرد لە باڵانسی پشیلە و بۆریە ڕەشەکەی لە دواوە هەیە بەڕاستی ئەمە دانەیەکیان هەیە وەیەڵی چۆنەڵی گیان لەبەرێکە و دانەیەکیان ڕۆحی تیانە کەمانە باڵانسێک دروست دەکەن یعنی باڵانس تەنها بۆ جوانی فۆتۆکانە ئەگەر بێت و شتێک لێرە هەبێ بتانی شتێکی تریش ئەگەر لەو کاتە بیکەیتە ناو چوارچەوەکەیە زۆر زۆر جوانە بەڵام ئەگەر دروست نەبوو ڕەنگە بەتەنها وەک ئەوەی کەوتمان کە ئەمە چۆن ئەڵێی بۆشایەکی نەرێنی دروست دەکەین ئەو کاتە ئەگەر بەس پشیلەکە هەبووە ئەو کاتە پێکاتەکەی جیاوازە بۆ کاتە ئەبوو پێکاتەی بۆشایەکی نەرێنی بەڵام لەمەیانە باڵانسە بێگومان باڵانس ناتوانین قیاسی بکەین بە ژمارە بەڵێ با بێنەوە سەر پرسیاری لینا خان پرسیارێکی کردووە ئەڵێ جگە لە تاک frame ئایا چی جۆرە frame ێکی تر هەیە بێگومان کاتێک ئێمە کە باسی تاک frame ەکەین ئەوەیە تۆ single فۆتۆ ئەگری کاتێک هەر بەو جۆرەیە یعنی کە تۆ تاک تاکە یعنی تۆ یەک بە یەک فۆتۆکان تەگریت ئەمەیە خۆی لە خۆیان کە ناومان ناوە تاک frame ی بەڵێ منی شەر لینا خان پرسیارەکە با بڵێن ڕوونکردنەوەکەی منی شەر بۆ ئەوەیە ئێمە بۆ نمونە لە فیلمێکە لە ماوەی یەک سانیەیەکە تۆ 28 جاران 28 بۆ 31 یان چەند ژمارەیەک هەبوو ئەمە لە فیلمی سینەماییە فیلمەکانی کۆن تێ ئەپەڕین بۆ یەک حرەکەیەک پێشان بات یەک بزوتێک پێشان بە اینجا یەکێک لەوانە لەناو لەناو ئەو سیویەکەشە با بڵێین لەناو 28ەشە لەناو 27ە چەند دانەیە ئەوە هەر هەمووی ئەبێ بە یەک frame ێک تاک frame لە single frame ەوەیە مەبەست لەوەی یەک چێوەیەک لەناو ئەو یەک چێوەیە تۆ چیەکەی تەنانەت ئەتوانی دوو فۆتۆش دوو وێنەش دابنیت وەکو بڵێی وێنەی ژن و مێردێک بەیەکەوە دابنێ وێنەکانیان نەک دوو کارەکتەرەکە هەر ئەکەوێتە حسابی تاک frame ەکرێ مادام تۆ لە لە frame ێکیان بینی لە چوارچێوەیەکیان بینی ئەوەیە مەبەستەکەمان لە تاک frame یا لە single frame بەڵێ ئیتر با بزانم چێکە ئەگە پرسیارەیەکە بێت بێمە هەر سەر لیناخان لیناخان یەکێکە لە کەسە زۆر زۆر پێویستەکان لەگەڵمانە بەردەوام لەگەڵمانایە و و پرسیاری زۆر حەساسی شەکات golden ratio و شێوازی هەرەمی گرنگە باسی بکەن ئەوە وابزانم لینا گیان بیهێڵینەوە چونکە دادە بنار هێشتا بابەتی تری ماوە. تایەتی حتمما پێکهاتەکان ئەوەشی تایە توانین ئێستا بچینە سەر ئەوانە باسی بکەین. زۆر چاکە با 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 بچینە سەر دوای ئەو وابزانم. بەڵێ یان بچینە دوای ئەو؟ بەڵێ بەڵێ ئەتوانین بچینە دوای ئەو. ئەمەیانمان هەیە وەک ئەو لیناخان باسی شێوازی هەرەمی و ئەم شتانەی کرد هەنێک شت هەیە گرنگن ئێسا تقریبا دوای ئەمە ڕەنگە بینە سەر ئەوەش لێرە باسی پێکاتەیەکی تر ئەکەین کە ئەویش leading line ی پێڵێن یاخود ئەو هێڵەی کە تۆ بەرەو کوێ ئەبات تۆ کاتێک لە leading line ە یا ئەو خەتە باسی ئەوە ئەکەیت photographer ەکە شتێک پیشان ئەیات بە بینەرانی یاخود ئەو کەسانی کە فۆتۆکەی ئەبینن بۆ ئەوەی وایان لێ بکات چاویان وا لێ بکات کە بەرەو خاڵێکیان بەرێ ئینجا جاری وایە ئەم خەتە خەتێکی ڕێکە یا جاری وا بە شێوازی ئەوەی کە ڕووبارێک یا جۆگەلەیەک چۆن ئاوا پێچاوپێچی تایە کە ماگەر پێچاوپێچیەک یا شتێکی تیا بوو حتمما فۆتۆکەت دەوڵەمەندتر ئەکات ئێستا لێرەیە ئەمە یەکێکە لە شاخەکان شاخی قەندیلە لە کوردستانە کە وا ئەکات کە چاوی بینەر ئەو کەسەی کە سەیری فۆتۆکاکە بەرەو خاڵێکی ئەبا تا چاوی بڕکە تا ئەو سەر ئەبینێت کە لەوێشە figure ێکە figure ی شاخەکەیە کە بۆ بینەرانی ڕوون ئەکاتەوە یا ئەو کەسانەی کە فۆتۆکە ئەبینن ڕوونی ئەکاتەوە کە لە کوێ خاڵەکە تەواو ئەبێت ئەمە یەکێکە لە لەو فۆتۆیانە و فۆتۆی دوای ئەمەش هەیە بە هەمان شێوەیە کە ئەویش هەر لەسەر ئەتوانین ئەمەشیان بە هەمان شێوە ئەجا ئەو خەتانەی کە لە ناو فۆتۆگرافیە هەیە ئەو هێڵانە هەیە هێڵەکان زۆر زۆر گرنگن کەوا لە بینەرەکە بەرەو شوێنێکی بەرێ بەڕاستی وەک وابێ خۆی لەو ڕێگەیە بێ کە تۆ سەیری فۆتۆیەکەکەی ڕێگایەکە پێ پیشانەیە خۆت هەست بەواکەی کە بەو ڕێگەیە ئەڕۆی تا ئەو سەر بۆ ئەوی کۆتا خاڵ ببینی بەڕاستی هێڵەکانیش مەرج نین هەر هێڵێکی ئاواهی بڵین بەرەو ڕێکی بەرەو قوڵی فۆتۆکە بڕۆن زۆر کات هێڵەکان لە لاوەیەن یا لە سەرەوەیەن یا لە خوارەوەیەن ئەمە جۆرێکە لەوەی فۆتۆکەی پێشووتر بەڕێکی بڵین بۆ خاڵێکە ڕۆیش بۆ بەرەو قۆڵی ئەمیشیان بە هەمان شێوەیە بەڵام لە لاوەیە هێڵەکانی کە ئەمە جیاوازی فۆتۆکان دەرەخات لێرەیە بە هەمان شێوەش فۆتۆیەکی دوای ئەمەش هەیە کە ئەم هێڵەیان لێرەیە بەرز و نزمی تێ ئەکەوێ بەڕاستی یعنی وا لە چای بینەرەکە ئاوا جارێ بەرز بێتەوە ئاوا جارێک وەکو لە جادەیەکی بەرز و نزمیە بەرەو تەپۆلکەیەکی ئەبا کە لەویایە ئەوەستێت ئەمە خۆی دوو ڕێگایە بەڵام ڕێگاکەی تر دیار نییە لە ناو چاوی کامیراکەوە تەنها ڕێگایەک هەیە لەسەر تەپۆلکەیەکەت گرێ کە ئەو زنجیرە شاخانەی لە پشتیەوەیەتی و ئەو هێڵی ڕووناکیە کە لە تەنیشتیەوە هاتووە مە لە خۆرئاوابوونا گیراوە ئەم فۆتۆیە وا ئەکات کە. چاوی بینەر هەڵبەز و دابەز بکا بۆ شوێنێک بڕوات و هەتا لە کاتی سەیرکردنیشا ڕەنگە ئاوا بکەی یا ئاوا بکەی یعنی بۆ ئەوەی کە گەر بتەوێت چێژ لە بینینی فۆتۆ بگریت و بزانی خوێندنەوەی بۆ بکەی ئەبێ بەو جۆرە بتوانیت ئەو هەستە بۆ خۆت دروست بکەی کە تۆ لە ناو فۆتۆکەیای بە هەمان شێوە وابزانم ئەگەر هەڵە نەبم پێکهاتەی لێرە مەبەست ئەمێ سەرنج بخەمە سەر خاڵێکی کەش ڕووناکیش لێرە دەورە بینێت ڕووناکیەکەش گەلێ جار قەبارەی چیاکە یا قەبارەی ئەو فیگەرە ئەو کەرەسەیە ئەو شتێک کە لەوێیە ئەویش دەرەخات دەرەخات بەڵێ ئەو ڕووناکیش لێرە دەورێکی سەرەکی بینێ و بە تایبەت ڕووناکی ڕۆژاوا و ڕۆژاوابوون و ڕۆژەڵات هەنێ لەو تایبەتمەندیانە دروست دەکات. زۆر زۆر ڕاستە چکە لێرە دەرەکەوێت کە ئەو شاخەی پشتەوەی هەتا بڵێ شاخێکی بەرزە هەتا بڵێ ڕەنگە شاخێکی زۆر سەخت بێ بە سەرکەوتنی بەڵام ئیتر چۆنەڵی بەگردە تەپۆلکەیە شاخە هەمووی دروست بووە هەتاکو ئەگاتە ئاستی ئەوێ. بەڵێ بچینە سەر بابەتێکیان ئەمیش بابەتێکی ترە بەسەبت ئەتوانم بڵێم زۆر گەڕام بە دوای ناوە کوردیەکەیە بەڕاستی لە چەند کەس و هەتاکو مەسلەی گوگڵ و ئەمانەیە کە ئەگەڕێی هەر بەم ناوە ئەدیاتەوانێ بەڕاستی بە سیمتری ئەدیاتێ کە خۆی ڕەنگە گەر تۆ لەگەڵما هاوڕابیت لێرەیە خۆی وەکۆڵەی چۆنەڵی ڕەنگدانەوەیەک یا وەکو ئاوێنەیەکە کە دروست ئەبێ بۆت کاتێک فۆتۆیەکە گری ئەمە یەکێکە لە پێکهاتەکانی تری چوارچێوەکە کە تۆ ئەتوانی ڕەنگدانەوەی فیگەرێک یا ئێسا بڵین ئەلەمیایە خانوویەکی ڕەنگاو ڕەنگ کە تۆ ئەیان بینیت لەویایە ئاوێک هەیە یاخود باران باریوە ئۆرزەکەی تەڕ کردووە کە تۆ ئەتوانی لەناو ئەویا بیبینیتەوانێکە بەو جۆرە کە فۆتۆکە چۆنەڵی وەک خۆت کە لە ئاوێنەیە خۆتە بینیتەوانێ تۆر خۆتی لەناو ئاوێنەکەیە خۆت ئەبینیتەوە بە هەمان شێوە لێرەشا لەم پێکهاتەیە هەمان شتە ئەلەم بەشەی تریانە شاخێک و ئیتر ئەگەر مەڕ بن یا بزن بن ئیتر دوو بزنە یا دوو مەڕە بڵین لەگەڵ شاقەکە لەنا ئاوەکە دەرچۆتەوانێ و فۆتۆکەشی زۆر بە یەکسانی دابەش کردووە جا ئەم جۆرانە عادەتەن فۆتۆکە یا بە جۆری ئاسۆیی بۆ دابەشەکە یا بە جۆری شاڵی بۆ دابەشەکە ئیتر گرنگ نییە لەوەی کە بە چ جۆرێک بۆ دابەشەکە زۆر کات هەیە لەسەر لا بۆ دابەشەکە کۆکو لە وێنەیەی خانوو ڕەنگا ڕەنگەکانای بینین بە هەمان شێوە تەسەوڕەکەم فۆتۆکەی تریشیان هەر هەمان فۆتۆیەکی ئەمان جیاوازتر لەوانی تر بەڵام هەر سەر بەو پێکهاتەیەیە کە ئەمەیان ڕەنگدانەوەی جۆرە دارێکن کە لە ناو هەمان قیاس هەمان جۆری دار لەم بەرەوە هەیە و بەرەو قوڵیەکەت بە ئەمیشیان هەمان چۆنەڵی پێکاتێ کە ڕەنگدانەوە یاخود بڵین وەک چۆن مرۆڤێک سەیری ئاوێناکە ئەم دارانەش وەک وا بە سەیری ئاوێنەیەک بکەن لەم بەرەوە خۆیان ئەبیننەوانێ بە هەمان شێوە کە ئەمەش وا لە چای بینەرەکات کە بەرەو قوڵی فۆتۆکە ڕای بکێشێت بەڵێ نازانم مەرد تابان خانمانەیە ئێستا پرسیارێکی هەیە پرسیارەیان ئەڵێ ببورن من درەنگ هاتم سەبارەت بە ڕێک خستنی دیکۆباژ لە ناو تاک فرێمدا هەمان کارەکرێت و بۆ فۆتۆ وەکو ئەوەی بۆ دیمەنێکی جوڵاوی ڤیدیۆیی ئەکرێت لە سینەمادا؟ ئەگەر بڵێم پرسیارەکە بە جوانی تێنەگەیشتم هەڵە نیم نەنا زۆر ئاساییە منیشەوە نییە لام تۆزێک وەستام لە خوێندنەوەی لای منیش ڕوون نییە سەبارەت بە ڕێکخستنی دێکۆپاژ لە ناو تاک فرەیمدا ئۆکەی هەمان کار ئەکرێت بۆ فۆتۆ وەکو ئەوەی بۆ دیمەنێکی جوڵاوی ڤیدیۆ ئەکرێت لە سینەمادا چونکە دیکۆپاژ من بە مانایەکی کە وەرم گرتووە بۆیە لێرە لێم تێکچوو منیش بەڵام من یەک وەڵامێکم هەیە تابان گیان بۆ ئەو بۆ ئەوەی بەڕێزتان ئێمە کاتێک کە باسی تاک چێوە ئەکەین single frame ئەکەین. لەم بابەتەیە هەمان شتە کە لە سینەمایە هەمان شتە لە ڤیدیۆیە چونکە دەرهێنەرێک یان کامیرە ڕابەرێک یان دەستەی کامیرە کامیرە ڕابەر با بڵێین بە هەمویانەوە کاتێک کە چێوەیەک دانەن ئەبێ ئیش لە ناو ئەو چێوەیە بکەن ئەو چێوەی لە فۆتۆگرافا هەیە لە سینەماشا بە هەمان شێوە هەیە بەڵام لە سینەمایە دووبارە ئەبێتەوە زۆر ئەبێ بەڵام لە فۆتۆیە گەلێ جار یەک فۆتۆیە کە بەقەت فیلمێک چیرۆکت بۆ گێڕێتەوە بەس خۆی بەڵام ئەگەر لە سینەماشە هەمان ئەو چیرۆکە ڕۆمانی کە لەو لەو تاک فرێمەیە هەیە بەکاربیێنیت بە هەمان شێوە ئاکات اینجا بۆیە وەکو یەکە بەڵام نازانم ئەو مەبەستت ئەوە بوو یان نا ئیتر ئەوەیان لەوەیان داوای لێبوردن ئەکەم تابان گیان. وەڵای منیش ئەڵێم ببورە بەڵام ئەتوانێ مەسەلەن ئەگەر پرسیارەکە بە شێوازێکی تر بکا ڕەنگە من لە پرسیارەکەی تێنەگەیشتبم زۆر ئاساییە و زۆر ببورە کە من نەمتوانی وەڵامت بەمەوانێ بەڵام ئەکرێ گەر بە شێوازێکی تر بێت بتوانم وەڵامی بەمەوانێ بەڕاستی. برادەرێکی کە کاک بەس من بەڵێ کاک جەبار چێڵ یان غابار وەلحاسڵ وابزانام کاک جەبارە جەبارە ڕەنگە فۆتۆ نا وێنە بەڵێ مەبەستی کوردیانەی بیڵێین فعلەن وێنەیە تۆڕە زۆر ڕاستەکەی ینی ئێمە زۆر کات ئەشڵین وێنە زۆر کات دەڵێن فۆتۆ بەڕاستی زۆر کات لەوەی کە چی بەسەر دەمتایە لەو کاتەیە بەڕاستی ئەو وشەیە بەکارەهێنی خۆی زۆر زۆر ڕاستە دەست خۆش بێ بێگومان وێنەیە و بێگومان وێنەگرە دەسەکان خۆش. نانا ئێمەش لەگەڵ ڕای بەڕێزتاین ئەوە نییە خۆشمان ئەگەڕێین بە دوای وشەکانە بیڵین ئێستا مەسەلەن ئەگەر فۆتۆگراف بێ ئێمە توانین نەک بڵێن وێنەگر وێنەسازیش هەیە ڕاست وێنەساز بەڕای من بە بۆچوونی من ناوە زانستیەکەیەتی چونکە ئەو سازکاریەکە ئیشەکە لە ناو وێنەکەیە وێنەگر ئەو کەسەیە کە کەسێکە هەر کەسێکی هاکەزاییە و بەس چرکەیەکەکا و فۆتۆکە ئاگرێ وێنەکە ئاگرێ بەڵام وێنەساز با بڵێن پرۆفشناڵی شارەزاییەکی لە پشتەوەیە وابزانم وایە چونکە ئێمە خۆمان کە ساڵین بۆ هەموو ئەو پیشەگەرانەی کە ئیشێکی تایبەتەکەن کەسی کە نایزانێ سازێکی بەدواوەیە ڕاستە وایە. بڵێم بزانم تابان لێرە چیمان پێڵێڵێ بەڵێ تەواوە بە سادەیی مەبەستم ئەمە بوو نەمزانی مەبەستی چی بوو ئێ لێرە لێرە کاک جەبار هەر شتێکی کاڵێڵێ تاک فرێم نا یەکگرتن نە کاک جەبار فرەیم جیایە لەگەڵ گرتن گرتن شاتە بە ئەنگلیزی شاتە بەڵام فرەیم بە کوردی ئەکاتە چێوە ئەها ئێمە ئەڵێین چوار چێوە چوار چێوەی هەیە چێوە فرەیمە. بەڵام کاک سەرکەوت ڕەنگە مەبەستەکەی ئێستا لەوێ بێ کە ئەڵێین تاک فرەیم ئەو ئەڵێ یەک وەک چۆن ئەڵێ یەک بە ژمارە یەک یەک گرتن یعنی مەبەستی لە یەکگرتنی هین نییە یەک ڕەنگە بڵێ یەک گرتە یا شتێکی ئاوا ئێمە بێنە سەر شتێکی کە بە ئینگلیزیەکەی ئەڵێ سنگڵ فرێم سنگڵ فرێمە سنگڵ فرێم کەکەی بە سنگڵ فرێم ئەبێ بیکەی بە تاک چێوە یعنی چێوەیەکی تاک لە تاکێکەوە دەست پێەکەی نەک لە یەکەوە یەک لە ئینگلیزیەکەی کاتە وەن بە عەرەبیە کاتە واحد لە هەر یەک زمانێک و شتێکی کە یعنی ئەگۆڕێت لە کوردی شکاتە یەک اینجا ئەمە فرقەکە لەوە ئێمە باس لە یەک لە ناو کۆمەڵیشە کاتێک کە کۆمەڵ و هین جیاکەیتەوە ناڵێ کۆمەڵ و یەک ئەڵێ کۆمەڵ و تاک ناڵێ تاک و کۆمەڵ ناڵێ یەک و کۆمەڵ ئینجا تۆ لە فیلمیشە کاک جەبار گیان فیلمیش بە ئینگلیزیەکەی تەیپ فرەیممانەیە یان شریت سینەماییمانەیە تەیپ فیلممانەیە بە عەربی شریت سینەمایی بۆ کوردیەکەی من ئەڵێم دەسرازەی سینەمایی دەسرازەی فیلم دەسرازەی گرتن دەسرازە لە ناو دەسرازەی بێشکەی مناڵە کۆمەڵێ وێنەی تاک تاک هەبووە ئینجا ئەتوانین یعنی ئەمانە هەمووی گۆڕینەوەی بۆچوونە لەوەیە بۆچوونەکەی تۆ زۆرینەی کەس لەگەڵیان بێت. نانا بێگومان ئیتر هەر کەسێکمان بە جۆرێک شتەکان وەرەگرین ڕەنگە وابێت. با بێمەوە لای بابەتەکەی خۆت جارێ کاک جەبار جارێ بە یارمەتیت با با بچینەوە لا دوایی دێنەوە سەرم لات بۆی بابەتەکەش دانە بەڵێ ئەتوانین بچینە سەر پێکهاتەیەکی تر هەیە کە دووبارەبوونەوەی پێ ئەڵێن repetition ە، دووبارەبوونەوەیە لە لەو چێوەیە یا لەو چوارچێوەی کە تۆ فۆتۆکەت تیا گرتووە. دووبارەبوونەوە ئیتر ئەکەوێتە سەر ئەوەی کە ئایا لە background ەکەیە ئەو شتانەی کە دووبارە ئەبنەوانێ چونکە مەرج نییە figure ێکی ئینسانی تیا بێت یاخود ئیتر بڵێن ئاژەڵ یا شتێک بێ ڕەنگە کە تۆ فۆتۆیەک بگری فۆتۆی چەند دارێک بێ یا چەند مەسەلەن کڵاوێک بێ یاخود لە بازاڕ چەند جلێک کە یەک قیاس و یەک جۆرە فرۆشرێ کاتێک کە فۆتۆی ئەمانە ئەگری ئەمانە پیانە وترێ دووبارە بوونەوە لە ناو فۆتۆیە یعنی چەند شتێکە هەیە مەسلەی ئێستای ئەمە بڵین ئەم پیاوەی کە background ەکەی کۆمەڵە دارێکە کە بڕاونەتەوانێ بەو جۆرە لەبەرەوەی دارێکی زۆرە هەمویان چۆن ئەڵێی تەقری ناڵێم وەکو یەک چۆن ئەڵێی قیاسن یاخود یەک پێوانەن هەمویان یەکێکیان هەیە باریکە ئەستورە بڵێن ئەوانە ئەتوانیت ئەو کاتە بەمە بڵێن دووبارە بوونەوە دووبارە بوونەوەی دارەکانە بە هەمان شێوەی ئەم لا کە جەژنی نەورۆزە لە ئاکرێ ئەمانیش هەر کەسە و مەشخەڵێکی ئاگری هەڵکردووە کە ئەمانە ئەتوانین بڵین ئێستا لەم فۆتۆیە ڕەنگە دە مەشخەڵ زیاد یا پ مەشخەڵ دەرکەوت بێ کە ئەمانە دووبارە بوونەوەی پێ ئەڵەن لە فۆتۆیە ئەمەش هەر یەکێکە لە پێکهاتەکان کە زۆر زۆر بەکار ئەهێنرێت بۆ جوانکردنی فۆتۆیە بۆ ئەوەی شێوازێکی باتێک کە جیاواز بێت بەڕاستی ئەتوانین بڕۆینە سەر وابزانم ئەگەر هیچێک نەبێ لەسەر ئەمە حەزەکەم زۆر باسی ئەم دووێنەیە بکەم بەڕاستی یەکێک لەوانە کە ئەمە پەیوەندییە چۆن بە ئینگلیزیانەی relation ی پێڵین پێکهاتەیەکی ترە چۆن پەیوەندی دروست دەکەی لەناو ئەو فۆتۆیەیە یا ئەو شتانەی کە لەناو فۆتۆکە هەن چ پەیوەندییەکیان بەسەر یەکەوە هەیە یاخود بڵین ئەو چۆنەڵی ئەتەوێت چی بڵێ لەم فۆتۆیە ئەو message ەیە ئەو نامەی پشت فۆتۆکەتەوە چییە؟ لێرەیە ئەم فۆتۆیی دەسەڕاست کە ئافرەتێکە بینین چاکەتێکی سووری لەبەرایە پیاوێکە بە چەندین مەدالیای ڕەنگە شانازی هی لە بڵێن لە سوپایە بوو بێت وەری گرتبێت بە هەمان شێوە کوڕێکە بینین لەسەر شتێکی سەوزە وەستاوە کوڕێکی گەنجە ئەمە لە هەموو ساڵێک یادێکیان هەیە کە ئەیکەنەوانێ کە لە یانزەی یانزەی بڵین هەموو ساڵێکە کە ئەیکەنەوە بۆ یادێک دوو دەقە وەستان و بە بێدەنگی بۆ شەهیدەکانیان کە لە جەنگی جیهانی یەکەما بووە. نیشانەیەکی سووریان هەیە کە ئەویش گوڵاڵە سوورەیە لێرەیە چونکە فۆتۆکە زۆر لە دواوەیە یەکێک لە پیاوەکان گوڵاڵە سوورەی لەسەر یەخەی یاخود بڵین بەشێکی چاکەتەکەی هەیە کە پەیوەندیەک دروستەکات لەگەڵ ئەو ئافرەتی چاکەتە سوورەکەی لەبەرایە و ئەو پیاوەی کە لە پێشەوە بەتەمەنە پەیوەندییەک دروست دەکات لەگەڵ ئەو کوڕە گەنجەی کە لەسەر ئەویایە، هەردووکیان کە سەیریانەکەی زۆر بە شانازیەوە وەستاون وەک وا بێت کارێکیان کردبێ کە ئەها هەموو کەسێک لە دوای ئەوەی کە کارەکەی سەرکەوتووە بێ شتێکە بێ ئیتر شانازیەک بە خۆیەوە ئەکا لەم وێنەیە بەو شێوازە دەرئەکەوێ کە ئەمە هەموو پەیوەندیەکانە کە ئەیبەستیتەوە بەیەکەوە بۆ ئەوەی تەواوکەر بن لە چێوەکەتدا. بە هەمان شێوەی ئەم لە بڵین کە دەسە چەپ ئەکا ئەویشیان تایبەتە بە مناڵێک و پێڵاوێکی گەورەی پیاوانەیە ئەم مناڵە لە جەنگی جیهانی دووهەمە مردووە کە ئەو پێڵاوە کە لەویا دانرابوو لەگەڵ ئەو مناڵە بەڕاستی کاتێک کە من چووم وێنەم گرت بوو بە پرسیار بۆ من بۆچی ئەو پێڵاوە لەویایە دانراوە. لەگەڵ ئەم چۆنەڵی وێنەی مناڵەکە لە background ی پێڵاوەکەیە بەڵام ئیتر کاتێکە کەوتە ئەوەی کە ئەو پیاوەی لەوێ بوو جوابی یامەوانێ وتی ئەمە لە جەنگی جیهانی دووەمایە منیش وتم دیارە ئەمە بەو جۆرە دانراوە کە ئەگەر ئێستا ئەمە بمایە بەم جۆرە کە گەورا بوو پێڵاوێکی وای لە پێ کرد ڕێک وتی ئەوەیە مەسجەکەمان یاخود نامەکەمان لێرەیە ئەمە سەبارەت بە پەیوەندییە کە لە ناو چێوەدا وابزانم هەر دانێکی ترمان هەیە کە ئەمە سەبارەت بە دوو خێزان بوون یەکێکیان وەگە بینین سەرپۆشی لەسەرایە کە ئەمیان مسلمانە ئەمەی ئافرەتەکەم بەرەوانێ مەسیحیە کە هەردووکیان لە دەستی داعش کاتی خۆی ڕایان کردبوو بامان شێوە لە background ەکەیە چوارچێوەیەک شتێک ئەبینین کە هەڵواسراوە ئەمەش بە هەمان شێوە ئەگەڕێتەوە پەیوەندیەک دروستەکە پەیوەندیەکی ئاینیە لە نێوان ئەم ئافرەتە مسلمانەکە لە بەشی پێشەوەی فۆتۆکە لەچکی لەسەرایە پەیوەندیەکە دروستەکە لەگەڵ مەسیحە کە ڕسمێکی مەسیحە لە دواوە هەڵواسراوە کە ئەمەش پەیوەندی دروستکردنە بۆ فۆتۆ. وابزانم ئێستا هاتوینەتە سەر باسەکەی ئەوەی کە لیناخان وتی باسی هەرەمی و باسی شێوەکان ئەکرێت کە shape ی پێڵێن لە ئینگلیزیە لێرەیە ئەم شێوانە ئیتر بە چوارگۆشەیە بە لاکێشەیە بە بازنەییە بە هەر بارێک بێ بە هەرەمیە بە ئیتر شەشپاڵووی پێڵێن کە ئەدیاتێ لە فۆتۆیە لێرەیە لەم فۆتۆیەیە کە لەم بەشەی کە چەترە ڕەشەکە هەڵواسراوە لا کێشەیەک تەیاتێ لەناو فۆتۆکەیە کە پێیان وایە کە ئەمە ئەوەنەی کە من بینی بێتم و سەیر ڕسمەکانم کردبێ ستیڤ مەکیوری زۆر ئیشی کردووە لەسەر شێوە مەسەلەن شێوەی ئەندازەییەکانە لە ناو فۆتۆیە کە چەندێک تۆ ڕائەکێشێ چەندێک بینەر ڕائەکێشێ بۆ ناو فۆتۆکان بە هەمان شێوە لەم بەشەی خانووە پەمەیەکەیە کە هەمان شێوە دوو پەنجەرە و دەرگایەکە و هەمویان شێوەی ئەندازەیین کە جوانیەک بە فۆتۆکە بەخشن بێگومان تەنها چوارگۆشە یاخود بڵین لاکێشە نییە لە فۆتۆکانە لە فۆتۆکەی خواریشەوە بە هەمان شێوە سێگۆشەی یەک دروست ئەوێ ئەگەر بتوانین یەک تۆز ئەمەشیان سێگۆشەییەک ئەگەر تۆ بتانی هێڵێک بکێشی لەسەرەوە بۆ خوارەوە بەلای ڕاستە سێگۆشەیەکت بۆ دروستەکە بەلای چەپا و لە بەشی سەرەوەش ئاسمانیشە یعنی تۆ سێ سێگۆشە لە ناو فۆتۆکە بینیت کە دابەشت کردووە وەک بەڵێ چوار سێگۆشە سێگۆشەیەکی کەی بینی هەردوو لینەکە ها بەڵێ تر ئەبینیت کە ئەمە سێگۆشەیەکی کە هەیە بەڵێ ینی تات ڕوون بیتەوە چۆنەڵی تایە ئیتر چۆنەڵی ئەندازەیەکان ئەندازەی بیرکاریەکان ئەبینی تایە کە ئەمانە هەمویان خۆیان گرینگن ئەمە یەکێکە لە پێکهاتەکان کە بێ هەموو کاتێک حیسابی بۆ بکرێت لە فۆتۆگرافیا بۆ بزانم ئەمە خۆی framing ە یاخود چوارچێوە چۆن ئەم پێکاتێکی ترە چۆن کەسێک ئەەکەیتە ناو frame ێکەوە خۆی چوارچێوەکەت ئاوایە کامیرەکە چۆن ئەو کەسەشەکەیتەوە ناو frame ێکی تر لە فۆتۆگرافیە یعنی ئەتوانین بڵین double هینە double frame ە ئێستا لێرەیە لەبەرەوەی frame ی کامیراکەت و frame ی ئەوەی کە لەویایە لەو دەرگایە ئەجا figure ەکان زۆر کات لە ناو frame ەکە بن زۆر کاتیش لە دەرەوەی figure ەکە ببورە لە دەرەوەی frame ەکە بن وەگەوەی ئەم ئافرەتە بە چەترێکەوە لە دەرەوەی فیگە چوارچێوکایە ینی لە بەردەمی چوارچێوەکە وەستاوە چوارچێوەیەکی بۆ دروستە بێ بەڵام ئەو پیاوەی ژوورەوە لەناو چوارچێوەکەیە ئەمەش شێوەیەکی ئەندازەییە هەروەکو بەشی چوارگۆشەی لاکێشەکانی کە باسمان با ڕوونکردنەوەیەک لەسەر ئەمە بەم تقریبان تا ڕادێک لەوەیە پێکەنینیش بێ ئەگەر ینی پێشنەوە توێک بیریان بێت تەنەکەیەکی ڕۆن هەبوو پیانەوە تەنەکەی ڕۆنی ڕاعی بەڵێ. کابرای عەرەبێک بوو لەگەڵ مەڕەکانیا ئینجا تەنەکەیەکی کە بوو وێنە لە ناو وێنە وێنە لە ناو وێنە هەموویشی چوارچێوە بوو frame بوو بەڵێ frame ە ئەمە تقریبا لەو بابەتەیە. بەڵێ ئەتوانی عادەتەن frame ێک کە بۆ کەسێک دروستیەکەیت بێجگە لە frame ی کامیراکەی خۆت ئەتوانی مەسەلەن بەم frame ە کۆنکرێتیەی ئەم چۆنەڵێ ئیتر چیمەنتۆیە چییە یا ئەتوانی بە درەخت بیکەی زۆر کات لە بینی درەختەوە شتێکە بینی کە ئەوە هەر frame ێکە هەر چوارچێوەیەکە دروستێکە بۆ وێنەیەک کە ئەو پێکهاتانەی باسمان کرد و ئەمەشیان بە هەمان شێوە هەمویان دەوری سەرەکی خۆیانەیە هەر پێکهاتە و بە جۆرێکە ئەتوانین هەر لەم framing ە با بڵێن لەم چێوەییە با بڵێن بەڵێ framing بە کوردیەکەی بڵێن ئەبێتە چێوەیی یا چێوەدانان ئەگەر سەیری فیلمەکانی چارلی چاپلن کەن پڕیەتی لەم چێوەیە بۆ لەبەرەوەی پەیوەستە بە دوو دوو چینی جیاوازی مرۆڤ دوو چینی جیاوازی کۆمەڵگا لە زۆربەی فیلمەکانی ئەوە پێشانەدات کۆمەڵگایەک لە ژوورەوە چینێکی کۆمەڵگان ئۆڕستەقراتین لەو پەڕی خۆشی و هینا و کەچی ئەمیش لەو پەڕی برسێتی و ئیتر ها ئەو ڕەنگدانەوەی و دوو جیاوازیە لە زۆر شتریشە تەنانەت مەسەلەن لەوەی کە ئەچێ بەر پەنجەرەیەک پاکەکاتەوە ها چێوەکەی تایە ئافرەتێک دێتە دەرەوە لە لە ناو چێوەکەوە هەم کۆمیدیشە هەم شتێکی گێڕێتەوە لەوێ ئەوە لە فیلمەکانی ئەویشە ئەوە هەیە. ڕاستەکەی بێگومان ئەو frame انەی کە دای ئەنێ ئەو چوارچێوانەی دای ئەنێی بۆی ئەبێت ینی ئێستا ئەگەر بە وردی سەیری ئەم فۆتۆیەکەی هەستەکەی دوو فۆتۆی لەیە گیراوە دانەیەکیان لە ژوورەوەی و دانەیەکیان لە دەرەوەی بەڵام ئەمە هەر بێگومان ژوورێکە و بەر پەنجەرەیەکی دەرەوە و ئیتر ناوەشی هەیە لە یەک کاتێکا چۆنەڵی دوو وێنەی لە یەک چوارچێوەیەکا کۆ کردۆتەوانێ. بەڵێ بچینە سەر یەکێ تریان. بێگومان ئەمەش هەر یەکێکە لەوانە پیاوێکە لە ناو چوارچێوەی پەنجەرەکەیە بەس چونکە فۆتۆکە لێرە بچووکە بە تەواتی ڕەنگە هەستی پێ نەکەی لەوێ پەنجەرەکەی لا بردبوو بڵم پەردەکەی لا بردبوو سەیرێ کردم کاتێ و فۆتۆیم کرد بێگومان ئەمەش کردنەوەی کردنە ناوی figure ێکە بۆ ناو frame ێک کە خۆی لە خۆیە چۆنەڵی ئەبێت ئەم پێکهاتەیەش هەبێت لە ناو فۆتۆگرافیە. لێرە contrast مان هەیە بەڕاستی contrast ەکان پینن تایبەتن بە ڕەنگ تایبەتن بە شێوە تایبەتن بە زۆر زۆر جۆر شت کە لە ناو ئەویا هەیە ئێستا ئەمەش تقریبا نەچێتەوە بابی ئەوەی کە دژەکان دژەکانن بەڵێ ئەچێتەوە سەر ڕەنگ ئەچێتەوە سەرەوەی shape هەیە هین هەیە ئەندازە هەیە لە ناو فۆتۆکانە دابەشبوون هەیە لێرە مەسەلەن سەوز و زەردە لێرەش سوور و زەردن تێکەڵاومان کردوون کانە ڕەنگی سارد و گەرم زۆر دەورە بینە لەوێ بێگومان لێرە وایە لەلایەکە سەیرەکەی ڕەنگە گەرمەکان هەمویان پێکەوەن لەلایەکە بینی سەرد و گەرم پێکەوەن لە فۆتۆکەی دوای ئەوە دەرەکەوێ ڕەنگی دژەکان بە یەک سارد و گەرمە دەرکەوتووە کە چی پێ ئەڵێن لە ڕسمەکەی دوای ئەوە ئەگەر ئەزیەت نەبێ بەڵێ لە وێنەکەی دوای ئەوە ئەتوانین زۆر بە وردی ڕەنگە سارد و گەرمە دژ بە یەکەکان دەربکەین لێرە ئەوە جیاوازی ڕەنگەکانە کە لە بینی ئاسمان کە ڕەنگێکی ساردە ئەو ڕووناکی کە هەیە ئەو contrast ە دروست ببێت ئەو ڕەنگە دروست ببێت لە نێوان ڕەنگەکانە. هاتووینەتە سەر تەسەوڕەکەم پێکهاتەکان بە جۆرێک باس کران ئێمە ناتوانین هەر هەژدەیان لێرەیە باسکەین بەڕاستی زۆر زۆرەکە کاتێکی زۆری ئەوێ بەڵام لێرەیە لەم فۆتۆیی تریانە. ئەتوانین بڵێین چۆن وا ئەکەیت کە وا لە چاوی بینەر کەیت سرنجی ڕابکێشی بۆ نوقتەیەک لە یا لەو بەشەی ناو فۆتۆکە لێرە ئەبینین چۆن ئەڵێی پێشخان و پاشخان یاخود بڵێین foreground و background مان چۆن هینە لێڵ ئەکەین بۆ ئەوەی کە چاوی تۆ ڕابکێشێت بۆ ئەوەی کە تەنها بچێتە سەر ئەو نێرگزەی لە ناوەڕاستایە ئەمە جۆرێکی تر لە ئەتوانین بڵین پێکهاتەکان کە لە ناو فۆتۆیە ئەمیش ئەبێ هەر هەژمار بکرێ بۆی ینی حسابی بۆ بکرێ بەڕاستی ئەتوانین ئەم فۆتۆیە لێرە زۆر دۆکیمێنتاریە ڕەنگە کەسانێک بیبینن بڵێن ئەم فۆتۆیە لایەکی ئافرەتەکە بڵێن یا کچەکە دەرچۆتەوانێ ئەکرا هەمووی وەکو یەک دەرکەیتەوە بەڵام لە هونەری فۆتۆگرافی بە تایبەتی لە دۆکیمێنتاری و چیرۆکی وێنەیی و یاخود بڵێین جۆرنەلیستی ڕۆژنامەوانییە کە ئەکرێت هەندێک لە شتەکان بپەڕێنرێن گرینگ ئەوەیە بابەتەکەی لە تەنیش ئەوەوەی ئەوە گرینگە کە چەندێک تۆ ئەتەوێت چی بگەێنی لە کاتێکە کە چۆنەڵی گرتەیەکی زۆر زۆر چۆنەڵێ ها لە یەک چرکەیە تۆ ئەمە ڕووی یاوە کاتێک کە گۆلکێک چۆنەڵی مناڵێک ئەلێسێتەوانێ بابەتەکە خۆی ئەمەیە ناوەڕۆکی فۆتۆکە یا ناوەڕۆکی ئەو چوارچێوەیە ئەو کەسەی ناو ناوەڕاستی فۆتۆکەیە کە ئێمە جەختمان لەسەر کردوتەوانێ و کە ئەمانەوێ پیشانی بین بەڕاستی ئینجا من لێرە هەروەکو زمان زمانەوانی برا گابار تە دکاری بەرێ خۆ بدەیە بزانە ئەز چ دبێژم تخوا هەر بە پرسیارێکی کا گابارێ ڕوونکردنەوەیەک دبێژی ئەم دەڤێ پەیڤێ کوردی بکار بینین بلا کورد بزانن ئەم چ دبێژین برا گابار ئەز ژی ڕەئیا بۆچوونا من ژی لەگەڵ بۆچوونا تەیە بەس لڤێرێ لە ناو ئەv وێنەیە ئەز تشتەکی دبێژم سۆرانی ئەم دبێژین ئەوەی گۆلکەکە ئەی لێسێتەوە ئەم لێستنەوەیە لێرە جوان نییە وەکو زمانی ئاژەڵ کە ئاژەڵ کە بەکاری بێنێت لە هەستی ئاژەڵە ماچەکە خۆشەویستی دەرەبڕێ ئەبێت بەس هەر واشە تۆ سێرکە ئەگەر گۆلکەکە بێ ئەگەر سەگ بێ ئەگەر پشیلە بێ کاتی ئەو کەسەی کە لەگەڵ یا پەیوەندیەکی زۆر بەهێزی هەیە ماچی ئەکات باس خۆشەویستیە لێستنەوە لێستنەوە بۆ تامە ئەها لێرە ماناکان ئەگۆڕێ ئەمە مانەوانی بەس من نامەوێ زۆر بچینە ناو ئەو تەوەرەوە جا برا گابار ئەزژی لەگەڵ ئەو بۆچونێتەمە نەنا زۆر زۆر ڕاستە هەر وەک وتم هەر لە سەتای قسەکردنەکانمانەوە باسی ئەوەم کرد کە وتم هەنێک وشە بەدوایە گەڕاوم لە خەڵکیشم زۆر پرسیوە ینی بە چۆن ئەڵێی بە تەواوی ئەمە مانای چییە؟ و زۆر کات مانایەکی کوردیەکان لە هەندێ بەشی فۆتۆگرافیە بەڕاستی نیمانە بۆ فۆتۆگرافی بەڕاستی بۆ ئێمە ناڵێم زۆر زۆر تازەیە وا ناڵێم چونکە ئێمەش زۆر دەمێکە هونەری لە سینەما و لە فۆتۆگرافی و لە ئەمانەیە ئیشمان کردو و ئەزانین چییە بەڵام تا ئێستا بە دەقیقی یاخود بە تەواوی نازانم ئەوەی کە من گەڕاوە من زۆر پێم خۆش ئەگەر هەر کەسێک وشەیەک ئەوانەی کە بەکارمان هێناوە بە کوردێکەی پێم بڵێت زۆر زۆر سپاسێکم بەڕاستیەوە ئەوەیان ئەزانی چۆنە دادە بنارەوە پەیوەستە بە دەوڵەت دەوڵەت و پەرلەمان و دەستور و ئینجا پەروەردە و دایک ینی ئاوا دێتە خوارەوە ئەبێت دەوڵەتت هەبێت دەوڵەت بێت پارە خەرجکە کۆڕدا بنێ ڕێگە ئیتر پەیوەستی بازرگانی و ئابووری و ئەمانە هەمووی ئەتوانێ ئەو وشە کوردیانە بپارێزێ ئێستا بەداخەوە ئێستا بە بۆنەی ئەوەی کە تورک دێتە ناوە ئێران دێتە ناوە ئەوەتانێ خوێندنی ئینگلیزی ئەکرێتەوە لە کوردستان من گەنجێکە بینم سێرەکەم لە ڕستەیەکەڵێت لە ڕستەکەیە دە وشەیە دوو وشەی کوردیە هەر هەشتی ئینگلیزیە لە کوردستانیشە ئێوەتانێ تۆ لە بەریتانیا من لە ئەمریکام کوردی بەکارێنم ئینگلیزی بەکار نایەنم تۆ کوردی بەکارێنی. وەڵی زۆر محاولاک یعنی زۆر زۆر هەوڵەیەی بەوەی کە بەکاری بێنی ئێستا چەند جار وتمان فۆتۆ دوایی کرمانەوە بە وێنە دوایەوە کرمانەوە بە ئێمە دەسەڵاتمان نییە دەوڵەتێکمان نییە بۆیە هەر بە شەشمان اینجا تۆ وەرە بەشی ڕۆژاوا عەرەبیەکەی نەوعێکە باشوور عەرەبیەکەی کە بەسەرمانا زاڵە نەوعێکە ئێرانیش با بڵێن ڕۆژەڵات کە ئێران بەسەریا زاڵە و زمانی فارسیە تورکیا بە هەمان شێوە برایانی کوردستانی سووریشی تر با بڵێن ئەرمەن و ڕوسیای بەسەرا زاڵە هەر هەمووی بەش بووە یعنی لەم ڕۆژانە ڤیدیۆیەکم داناوە کورد لە هەنگاریا کە گوێی لێگری سێرەکەی وشەی هەنگاری تیاویری خۆیان داوە ئەو پەڕی کوردی قسە بکەن جلی کوردی هەموو شتێکی کوردی نەریتی کوردی بەڵام تایەتی ئێستا بەس باشوورە خەڵکی باشوورمانە خۆمان ڕقمان لە خۆمانە ئەچین یا ئینگلیزی ئەیەنین یا ئەچین عەرەبی ئەیەنین ئیتر بە هەموو شتێکە باشوورمان وایە ڕۆژەڵات و ڕۆژاوا و باکوور و سوور و بەشەکانی تروانین بەداخەوە ئیتر ئەوەشە کە ئێمە گەڕین ێستا بە دوای وشەکانە هێشتا ماوێتی جا برا گابار ئەوە یعنی ئەم پێدوێت وەخت پێدوێت تا ئەم دکارین هەمی ئەو وشەیەن کوردی جێیا خۆ بکاربینین زۆر زۆر ڕاستە نا ئێمە هەر نەک ئەوەی کە بڵێ ئینگلیزی و عەرەبێکە مەسەلەن هیوا هەیە تێناگا یا شتێک ئێمە زۆر کات سۆرانیەک لە بادینی تێناگا جا چجای ئەوەی کە باسی ئێمەوە کەین کە ئەڵێی کوردەکە لە زۆر گەورەیە هەر زۆر زۆر یعنی من کە لە زانکۆکەم لێمە پرسن کە چەند دیالێکتان هەیە چەند شێوە زاراوەتان هەیەوەمانە کە پێیان ئەڵێم ئەوەنەیە یعنی سەرەتا زۆر زۆر سەریان سوڕەمێنێ یعنی کە ئەمەە هەیە ئەی تەواو هەمووی ئەزانی شێوەزارەکان ئەڵێم نە نازانم یعنی بەلایەوە سەیری یعنی من هەموو شێوەزارم هەیە ئەی چۆن نایزانم کە زمانی ستاندارد ئەگەر کە کوردستان هەموو کوردستانی گەورە بوو بە دەوڵەت ئەو کاتە زمانی ستاندارد یەک زمان زەرورە بەڵام ئێستاکە ئێمە بندەستین زمانەکەمان بەردەوام لە خەتەری هێرش و لە ناوچوونە هێرش بۆکرێ اینجا بۆیە نە بازارەکەکان و خۆی بمێنێتەوە زمانی ستاندارد ئەمە بۆچوونی منە ئێستا زەرور نییە ئەگەر ستاندارد ئێستا بەکار بێنین زۆر وشەمان لە ناوەچێت ئێستا چونکە دەوروبەر هێرشمان بۆکەن زۆر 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 تەواو بەڵام لەسەر بابەتەکەی خۆمان لینا خان ئەڵێ ئێم ئێمە ئەو وێنەیە بگرین crop ی ئەەکەین بەڵێ ئەوە بێگومان هەر کەسێکی تر بێت crop ێکە من هەر لە سەرتاوە باسی ئەوەم کرد جختم لەسەرەوە کردوانێ و چۆنڵی دووپاتم کردەوە کە من وەکو دۆکیمێنتاری ئیشەکەم وەکو photographer ێکی چکە خۆت ئەزانی photographer ی جیاوازە لە ڕووی دۆکیمێنتاری و هەنێکە بەس سروشتەگرێ هەنێک بەس ئاژەڵەگرێ هەیە لە ڕۆژنامەوانیە مەندی هەیە لە لەو بوارەشە بێگومان لە دۆکیمێنتاری و ڕۆژنامەوانیە ئەو ڕووداوەی کە ڕووی یاوە ئەبێ وەکو خۆی بیگێڕیتەوانێ یعنی من چیم لەم چوارچێوەیە لەو کاتەیە کە بینی ئەبێ وەکو خۆی دانێمەوە بەبێ دەستکاری بەڕاستی یعنی حتا ئەم فۆتۆیانەش کە edit ێکی زۆر زۆر کەمەکرێ لەبەرەوەی لە دۆکیمنتاریە ئێمە لە زانکۆکەشمان وامان پێوتراوە کە لە edit کردنە ئەبێ زۆر زۆر بە کەمی edit ی فۆتۆکانت کەیت چاکی بکەیت لە ڕەنگە لە نازانم چییە ئەگەر شتێکی هەبوو چاکی بکەیت ئەگینا زۆر لە فۆتۆکان هەیە ئەسڵەن شتێک دەرچووە خۆ ئەتوانی لای بی بیسڕیتەوانێ مەسەلەن clearance ێکە لەوێ کەوتو یا شتێکە ڕاستە ئەمە جوانیەکە یا بە فۆتۆکەت ئەگەر تۆ بێت و بیسڕیتەوە بەڵام ئەوەیە چۆنەڵی خۆت هەڵخەڵەتانەوە بۆی کە شتێکەکەی ئەمە تایبەت بە بەڵگەنامەی من قساکەم بەڕاستی بڵێ پێکهاتەی تر ماوە باسی بکەین یان تەسەور ئەەکەم یەک پێکهاتەی تر وابزانم ئەمەش هەر فۆتۆیە کە تایبەت بەوەی کە باسمان کرد کە کاتێک کە چوارچێوەیەک دیاری ئەەکەیت خوێندنەوەت یا ئەو شتانەی کە دابەشت کردو چۆناهی دابەشیەکەی ئەمەش هەر لە ئاستی و یا لە ڕیزی ئەوەی ترایە بەوەی پێشوو کاتەکانی تایەوە هەمووی تقریبا تایەتی یاسای سەیەکەی تایە کە کراوەتە سوچێک بەرەو قوڵی تایە چۆنەڵی. هەموو بەشەکانی تقریبەن تایە. وابزانم ئەمە کۆتا پێکهاتەمانە بێ وابزانم. بەڵێ ئەم پێکهاتەیان simplicity پێڵێن بەڕاستی یعنی سادەیی هەندێک جار هەیە کاتێک کە فۆتۆیەکە گری زۆر زۆر سادەیە هەندێک جاری زۆر قەرەباڵغە یعنی ئەمەنەی شتیا هەیە ئەو سادەیی و قەرەباڵغە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لەو کاتەیە لەو سروشتەیە لەو شوێنەیە چی هەیە ئێسا لە فۆتۆی ئەمەی چۆن ئەڵێی ئەو بەحرەیە یاخود ئەوەی بە دوو بەلەمی بچووکە کە ئەیبینیت ئەمە چۆن ئەڵێی نوقتەیەکی بچووکە لە ناو فەزایەک یا لە ناو سروشتێکی گەورەیە کە ئەمە سادەیی پێ ئەوترێت لە ناو فۆتۆگرافیە ڕەنگە کەسانێک بڵێ ئەو فۆتۆیە منیش ئەتوانم بیگرم بەڵام ئایا خوێندنەوەی تۆ چی ئەبێ بۆ ئەم فۆتۆیە مەبەستەکەی تۆ چی ئەبێت لەم فۆتۆیە کە ئەیگریت بە هەمان شێوە فۆتۆی ناوەڕاستیش کە تۆزە دارێک دەرکەوتون لەویایە یاخود ڕێگەیەکە هێڵێکە کە ئەمانەش هەر خۆی سادەیی بە وێنەکە بەخشێت و بە هەمان شێوەش ئەو فۆتۆیی کە لە چەپیشا هەیە کە مانگێکە ئەو مەسافەیە بڵین ئەو مەسافە زۆری کە لە بینی مانگەکە و خانۆکانە هەن کە ئەمەش سادەیەک بە فۆتۆکە بەخشێت پێکهاتەکانمان ئەمە نەبوون ئەتوانین بڵێم ئەم پێکهاتانەمان باس کرد بەڵام پێکهاتەی تریشمان هەیە لەگەڵیە کە ئەگەر بێت و فۆتۆ و قسەکردنی تر بێ بەڕاستی تەسەوڕەکەم سەعاتێکی تریشمان بوێت بۆیە ئەبێت برادران هەر لەگەڵمانن گەرم و گوڕن بۆیە من نەمویست مەسەلەن ببچڕێنم زۆر ڕاست زۆر ڕۆژ تقریبەنەوە سەعاتێک و 42 دقەیە بەڵام لە کۆی هەموو ئەو بابەتانەی کە دادە بنار باسی کرد لە ئیشی تاکچێوەدا بۆ فیلم یا بۆ فۆتۆگراف جوانییە ئێستا ئەم ئیشە چەند ئەم سێ وێنەیە چەند سادەن بەڵام جوانیەکی تایە ئەوەیە جیاوازی وێنەساز و کەسێکی وێنەگر وێنەگرێک کە بیگرێ ئەو جوانیە دۆزێتەوە ئەوەیە نایدۆزێتەوە ناتوانێت مەگەر بە ڕێکەوت خۆی ڕێکەوتیش بەڵێ ڕێکەوتیش دەوری هەیە زۆر کەس هەیە زۆر کات یعنی جاری وە سوتفەی کردوە ڕێکەوت بووە کە کەسێک فۆتۆکەی لە تۆ باشتریش دەرچووە لە کاتێکا کە فۆتۆگرافەریش نەبووە بەڵام من پێم وایە یعنی بەگشتی ئەتوانیت خۆت بەراورد نەکەی بەوەی کە فۆتۆی تۆ باشترە لی ئەو یاهی ئەو باشترە لی تۆ ئەوە ئەکەوێتە سەر ئەوەی کە لەو کاتەیە تۆ بیر لە چی کردوتەوانێ تۆ چ فۆتۆیەکە گری لەو کاتە چی هاتۆ بە مێشکی تۆیە و ئەتەوێ لە چوارچێوەکەتا بیڵێی ئەمە ئەکەوێتە سەر ئەوەی لێزانینی فۆتۆگرافەرەکە ئەگینا بەڕئی من ئەتوانم بڵێم بڵین کەس لە کەس ئەتوانین بڵین باشتر نییە چونکە هەر کەسەوە کەوتۆتە سەر توانای خۆی کە چەندێک هەوڵەیە و کە چەندێک توانای هەیە بۆی ئەو کارە بکە حەزم کرد تەنها لێرە وتەیەکی ڕۆبێرت کاپا هەیە فۆتۆگرافەرە فۆتۆگرافەری جەنگیە بە چۆنەڵی خەڵکی ئەمریکا و هەنگاریە ئەڵێ هیچ فۆتۆیەک خراپ نییە بەڵام کاتێ خراپە لەبەرەوەی تۆ نزیک نەکەوتویتەوانێ لەو شتەی کە ویستوتە بیگری بۆیە فۆتۆکەت خراپ دەرچووە ئەگینا هیچ کاتێک فۆتۆ خراپ نییە. بەڵێ با یەک وابزانم پرسیارێکی کەمان هەیە ڕوونکردنەوەیەکە هی لینا خان ئەڵێ گرنگە بتوانن سەرنج و تێبینی یان شیکردنەوە بکەن بۆ فرێمی فیلم و زنجیرەکانمان لینا خان من با بڵێن شەڕم بە دادە بنار فرۆشت بۆی باس لە تاک فرێم بکە ئەگەر وابێت چونکە یەکێ لە کێشە گەورەکانمان لینا گیان زۆر دراما و فیلمی کوردی هەیە لە تاک چێوەیە گوزارشتی تیا نییە یا زۆر زۆرێک لەم بنەمایانە لەم پێکهتانەی تیا نییە یان لە ڕووەسا با بڵێن دەروونیەکەوە، جوانناسیەکەوە کەموکوڕی تیایە، لە بەشێکا کەموکوڕی تیایە. ئیتر بە پێویستم زانی کەسێک بێت باس لە ئەو پێکهاتانە بکا، ئەو بنەمایانە بکا کە لە تاک چێوەیا هەیە. ئەڵبەتە یەک چێوەیەک لە یەک چێوەیەکەوە فیلمێکی گەورەش دروست دەکرێت. ئەگەر بێت و دەرهێنەرێک کا کامیرا ڕابەرێک شارەزای ئەمانە بێ بە جوانی بە تێروتەسەلی، بە ئەکادمی، بە زانستیانە لە چێوەیەکەوە ئەتوانێت فیلمێکی زۆر زۆر چاک مەبەستدار پێ بپێکێ. بۆیە ئەگەر بۆ ئەو بابەتەت کە باسی یەکەی ئەگەر بڕۆی یەکێ لە وانەکانمان نازانم ژمارەی چەنە من شیکاریەکەم بۆ وانە فیلمێکی فیلمی بیرەوەریەکانی ئەسپی ڕەشی هاوڕێی ئازیزم کاک شەهرامی عەلیدی کردووە دەرهێنەر شەهرامی عەلیدی لەبەر ئەوەی خۆی شێوەکارە زۆر بە وریایی مامەڵەی لەگەڵ هەموو تاک چێوەیەک کردووە هەر تاک چێوەیەکی کە ئەگری بۆ خۆی لە خۆیا تابلۆیەکی شێوەکاریە بۆ خۆی لە خۆیا هەموو ئەم بنەمایانەی تایە ئینجا من زۆر با بڵێن frame بە frame چێوە بە چێوەم screenshot کردووە گرتەی ڕووبەر ڕووبین کردووە ئەو بە screen یش ئەڵێن ڕووبین بە کوردی گرتەی ڕووبین کردووە screenshot کردووە و هاتووم ڕوونکردنەوەم لەسەری داوە بۆیە منیش هاوڕام لەگەڵەوە بۆچونەی بەڕێزتان دادە لینا گیان بابزانم پرسیاری تر هەیە هەر لینا ئەڵێ ئایا فلیم سازەکانمان گرنگی بە شێوازی تاک frame ئەدەن لە فیلمەکاندا ئەوەندەی تێبینیتان کردبێ وابزانم وەڵامم دایەوە لەمەی پێشووە نازانم دادە بنار تۆ هیچت هەیە لەسەرەوە؟ تەسەورەکەم بێگومان تا ڕادەیەکی باش هینیان کردووە تیایانی چۆن ئەڵێی بەرجەستەیان کردووە تیایە بەوەی کە بتوانن ئەجا ئەگەر هاتوو چۆن ئەڵێی فۆتۆگرافی و وێنەگرتن با بڵین لەگەڵ فلیمە بەڕاستی هیچێکی وای فەرق نییە تەنها ئەوەیە کە وەک چۆن ئێمە بە وێنەکان چیرۆکێک دروست دەکەین هەر هەمان ئەوەیە کە ئەکرێتەوە بە فلم سەتای هەیە و ناوەڕاستی هەیە و کۆتاییەکەی هەیە ئەمیش بە هەمان شێوەیە. بەڵێ لە کۆتاییە من هیچم نەما بپرسم دادە بنارجان ئەگەر خۆت شتێکت هەیە لە خزمەتین. زۆر سوپاس بۆ ئێوە بەڕاستی بۆ دەرفەتە چۆن ئەڵێی پیاچوونەوەیەکی زۆر خۆشە هەم بۆ من و هەم بۆ خەڵکانی کە لەگەڵمانە بوون هەتا ئێستا هیوادارم سوودێکم گەیانبێت پێتان و هەر هەڵەیەک شتێکیش مەسلەی لە قسەکردنەکەما هەبوو بێت یاخۆ تیوا هەیە ڕەئەکەی منی پێ ڕاست نەبوو بێت زۆر زۆر ئاساییە چونکە ئێمە بە جیاوازیەکان هەمومان جوانین یعنی ناکرێت ڕەئی من فکرەی لەگەڵ کەسێکی ترا وەکو یەک بێت. بەڵێ لە کۆتاییە منیش هاوڕێیان سوپاسی هەر هەمووتانەکەم یەکە بە یەکەتان کە وزە و تینێکی بەهێزتان بە من و بە فلیم سازان داوە کە منیش لەگەڵتانە بەردەوام بم و باوەڕتان هەبێ بەردەوام لە هەوڵی ئەوەیام کە بگەڕێم پەیوەندی بە برادەرانەوە بکەم بێن وانە بڵێنەوە وانەکانت سوود بگەیەنن هەر برادەرێکیش ئێوە ئەزانن ئاگادارم بکەنەوە ئاگاداری بکەنەوە ئێوەش وەکو من خاوەنی ئەم پێگەیەن ئاگاداری بکەنەوە با بێت لێرە وانەیەک بڵێتەوە و هەمومان لێی سوودمەند بین هەر بۆ تەژی برا گابارتە گوتی تە فلیم سازی ئەز نزانم بەسەکە هوسا بیت ئەز حەز دکەم من و تە پەیوەندیەک بگرین کە بزانم تە پسپۆڕیە تە تایبەتمەندیە تە چییە تەژی بهێت وانەیەک بێژیت و ئەم مفا لە تەژی وەربگرین لە کۆتاییە من زۆر زۆر سوپاسی هەر هەمووتانەکەم سوپاسی دادە بنارەکەم بۆ ئەم وانە بە پێزە ئەم وانە بە پێزە ئەلبەتە لەوەیە هەر یەک لە ئێمە شتێکمان لێ زانی بێ بەڵام چونکە دادە بنار بۆی خوێندووە و کە بۆشی خوێندووە زانستیانە خوێندوویەتی ئەوە تا توانی زانستیانەش ئەو شیکارە جوانە بۆ ئێمە بکا و. وانەیەکی بەپێز پڕ بەرەکەت بە ئێمە بگەیەنێ. دەستەکانە خۆش دادە بنار گیان. زۆر زۆر سپاس، سپاس بۆ هەموو لایەک، سپاس بۆ ئەو کەسانەی کە تا ئێستا لەگەڵمانا بوون. ماندوو نەبن. هەموو لایەک مانوو نەبن، دەستی هەموو لایەک خۆش بێ زۆر.